خوای بەخشندە و میهرەبان سڵاوی خواتان لێبێ بینەرانی هەمیشەی شاشە ڕەنگینەکەی پەیام ئومێدەکەم میهر و سۆز و بەرەکەتی ئیلاهی بڕژێ بەسەر دڵ و دەروونتانە و ئەمڕۆ لەگەڵمانە بن بۆ بینینی سەرجەم بڕگە و بابەتەکانی پەیامی ڕۆژ. دەست خۆش هۆنیا سڵاوتان لێبێت ئازان و خۆشەویستانمان لە هەر جێگەیەگەن هیوای تەندروستیەکی باشتان بۆ دەخوازین لە خوای گەورە دەپاڕێینەوە کە هەمیشە و بەردەوام دوور بن لە هەموو دەرد و بەڵا و ناخۆشیەک و موسیبەتێک ان شاء اللە ئازان وەک هەمیشە بەرنامەی پەیامی ڕۆژ ئەمڕۆش کۆمەڵێک زانیاری و بابەت و تەوەرمان بۆ ئامادە کردوون لەو تەوەرانەی کە پێشکەش بە ئێوەی ئازیزی دەکەین لە تەوەری یەکەمی بەرنامەکەماندا باس لە ناساندنی کتێبێک دەکەین بە ناونیشانی هەنگ مێرووە زێڕینەکە هەڵبەتە ئەو کەسانەی کە ئیشی هەنگەوانی و لە بواری بەخێوکردنی هەنگ و بەرهەمێنانی هەنگوین کار دەکەن زۆر گرنگە هەم ئەم بەرهەمەیان لابێت هەم گوێیان لەم تەوەرەیەمان بێت چونکە دڵنیام کۆمەڵێک زانیاری زۆر باش لەسەر هەنگ و ژیانی هەنگ بۆ ئێوەی ئازیز دەگوازینەوە کە مامۆستایەکی زانکۆ لەو بارەیەوە بەهۆی ئەو پسپۆری یاخود ئەوەی کە شارەزایەکی زۆر باشی هەیە لە بەخێوکردنی هەنگدا هەستاوە بە نووسینی ئەم کتێبە دواتر لەو تەوەرەیەماندا بە گشتی باس لە هەنگ و ژیانی ئەم مێرووە دەکەین بزانین تا چەند گرنگە بۆ ژیانی مرۆڤایەتی. ئەزیزان لە تەوەری دووەمیشماندا باس لە بابەتێک ئەکەین کە هەمووانی بە خۆیەوە مەشغوڵ کردووە، ئێستا لە سەروبەندی یارییەکانی مۆندیالاین کە گەورە و بچووک و هەموو تەمەنەکان بەلای دانیشتن و سەیرەکەن و و هەر یەکە و پێشبینییەکی هەیە بۆ ڕووداوەکان بۆ ئەو یانانەی کە لە مۆندیالا بەشداری دەکەن. ئەمڕۆ باس لە ئاستی هەڵبژاردنەکانی مۆندیال دەکەین، ئاخۆ کامیان دەکرێت ببنە براوە یاخود ئاستی یاریکردنیان چۆن بووە هەتا ئەو قۆناغەی کە هاتووە و پێشبینی دەکرێت لە داهاتوودا ئەو یانیانە ئەو یانانە چۆن یاری بکەن و چەندین بابەتی شیکاری وەرزشی لە تەوەری دووەمماندا تاوتوێ دەکەین لەگەڵ میوانەکەماندا. هەڵبەتە شرۆڤەکارانی وەرزشی زیاتر و باشتر دەزانن کە ئاستی هەڵبژاردەکان لە چ ئاستێکدایە و باشتر دەزانن کە کامیان زیاتر سەرەکەوێت چونکە بە وردی متابعەی هەڵبژاردنەکان و یاریەکان دەکەن لەو تەوەرەیەماندا لە هۆلێرەوە مویانێکمان دەبێت کە شرۆڤەکارێکی وەرزشی و هەروەها میدیاکارێکی وەرشیە زیاتر لەو تەوەرەیەماندا گفتوگۆی زیاتر دەکەین واروها لە تەوەری سێمی بەرنامەکەماندا باس لە هۆکاری دابەزینی ئاستی قوتابیان و ڕێگە چارەکان دەکەین دەزانین کە لە نزیکبوونەوەی تاقیکردنەوەکان یاخود زۆرێک لە قوتابی هەر لە بیدایەتەوە ئاستی زۆر باش نییە هەندێکیان بە شێوازێک دەیانەوێت واز لە خوێندن بهێنن لەبەرەوەی کە ئاستێکی زۆر باشی نییە بزانین هۆکارەکان بۆچی دەگەڕێنەوە هەر لە خێزانەوە تاوەکو ئەوەی دێتە نێو قوتابخانە و مامۆستا و ئەو بی ئەو ژینگەی کە لە دەوروبەری دایە تا چەند کاریگەری هەیە لەوەی کە ئاستی قوتابی زیاتر بەرەو باشبوون بچێت و قوتابی بتوانێت تەواوی ساڵەکەی بە کۆششێکی زیاترەوە هەوڵبدات و بتوانێت بەردەوام بێت لە پرۆسەی خوێندنەکەی. سەرەتاش با بزانین گۆڕانکارییەکانی کەشوهەوا لە شار و شارۆچکەکانی هەرێمی کوردستان چۆنە؟ خەوەر یانی پرسیار چیەکەن زۆر باشە پرسیارەکان توانی لێ هەڵ. چین لای تەوەرەکە بەڵازان و خۆشەویستان لە تەوەری یەکەمی بەرنامەکەماندا باس لە مێروویەکی زۆر گرنگ دەکەین بۆ ژیانی مرۆڤایەتی بۆ ژینگەی مرۆڤایەتی یەکێکە لەو گیاندارانی کە خوای باڵادەست لە قورانی پیرۆزدا ئاماژەی پێکردووە. نووسەرێک لەم بارەیەوە کتێبێکی نووسیوە بە ناوی هەنگ، مێرووە زێڕینەکە کە شارەزاییەکی زۆر باشی هەیە لە بەخێوکردنی هەنگ و ژیانی هەنگدا، ئەویش بەڕێز دکتۆر ئەحمەد حەمە ئەمین کە لێرە نووسەر میوانی بەرنامەکەمانە و زیاتر باس لە ناوەڕۆکی ئەم کتێبە دەکەین. کاک دکتۆر گیان زۆر کاک بەخێر دکتۆر بێی. زۆر بەخێر بێی. سپاس سپاس بۆ ئێوە بۆ سپاس ئەم بۆ سپاس دەرفەتە. دەکەین. یاخوا خۆش بن بەخێر بێی یاخوا. سەرچاومان. هەنگ ئەوەندە زەرورە بۆ مرۆڤایەتی کە هەموو کەسێک ئاشنای بێ یانی مەرج نییە تەنها ئەو کەسانەی کە کاری هەنگەوانی دەکەن تۆ کردوتە بە پەڕتوکێک و بۆی کە خوێنەر زیاتر ئاشنای بەم مێرووە. بەڵێ من ئەو کتێبە چۆن هاو بە خەیاڵما یانی وەهام داناوە مەبەستەکەم ئەوەیە کە خەڵکێکی بە گشتی خەڵکێکی سەر جادە یەت کتێبەکە بینێ حەز کا بیخوێنێتەوە. کتێبەکە زانستییە، ئەکادیمییە و بۆ عامەی خەڵکیشە، یانی ئەوە نییە بڵێم بۆ چینێکی تایبەت لە خەڵک دامناوە، بەڵکو بۆ عامەی خەڵک دامناوە. لەبەرئەوە سوودی هەیە بۆ هەنگەوان، سوودی هەیە بۆ خەڵک، یەکی بیەوێ خولیای خوێندنەوەی زانیاری بێت لەسەر هەنگ بە دەمی خۆم نەڵێم سەرچاوەیەکی چاکە. کاک دکتۆر چەنێکت پێ چوو بۆ نووسینی ئەم کتێبە؟ چۆن؟ چەنێکت پێ چوو بۆ نووسینی ئەم کتێبە؟ وەڵا تەقریبەن ساڵ و نیوێکی پێ چوو تا ئەویش یەک دوو برادەر ئێمە گروپێکین لە شاخ جومعان ئەچین بۆ گۆیژە یەک دوو برادەیەکیان کاک کامەران سوبحان نووسەرە خۆی ئەو ئەدیبە لەگەڵ دکتۆر فازیل لاوە زۆر هانیان نام بۆ ئەو کتێبە ئیتر منیش بیرم لێ کردەوە شتێکی چاکە و قرارم ما دەست پێ بکەم ساڵ نوێکی خایان ئیتر خۆشم تەبعم کرد لە ماڵەوە لەسەر لاپتۆپەکەم بەڵام بۆ ئینی بۆ هەڵەی تەکنیکی و یا بۆ هینی کۆمپیوتەری و ستایڵەکەی مامۆستا محەممەد کە هەم زاواشمە و ئەو زۆر خەریک بوو لەگەڵما ئینجا بۆ هەر لێرەشەوە توانم جارێکی تر سپاس پێشکەش کەم بەو کەسانی کە لەگەڵما هیلاک بوون دوو سێ برادەر کە هینان هەبوو کە لە ناحیەی زانستیەوە پیاچوونیان بۆ کرد دکتۆرە ڕووخۆش مامۆستا ڕۆژگار مامۆستا برایم لە عین کاتا دکتۆر حسێن محەممەد عەزیز کە خۆی هەم نووسەرە و شارەزایی هەیە لە زمانی کوردیە ئەویش زۆر لەگەڵ کتێبەکە خەریک بوو هەڵە هەڵەچنی کتێبەکە لەم سەرەوە بۆ ئەو سەر ئەو گرتی ئەستۆ و بۆی تەواو کردووم بە سپاسێکی زۆرەوە. زۆر باشە کاک دکتۆر بینەر لەوانەیە زیاتر حەز بکا بەڕێزتان بناسێ بەڕێزتان خۆتان دکتۆراتان لە چیا هەیە و لە چیا؟ وەڵایی کاک دانیار من دکتۆرام لە هەنگا نییە دکتۆراکەم لە چاندنی شانەی ڕووەکە هەیە لە ساڵی 2010 تەواوم کرد بەڵام لە وەکو بڵێم وەکو پرسیارە گەر لێم بکەی بڵێم بەم شێوەیە ئایا خولیای هەنگ بەخێوکردنی هەنگ چۆن چووە مێشکتەوە من لە ساڵی 1976 شەشەمی بەشەکەمان بووم لە کۆلێجی کشتوکاڵ بەشی بەروبوومی کێڵگەیی لەم بەشە کە شەشەم بووم ئیتر ئێمە لە ئەوائیلا لێکەمەوە بۆ دێم ئەمێنێتەوە ئینە تەعین ئەکرێتەوە وەکو مساعید مختبر و وەکو معید لە قسمەکە ئەمش تەعین کرامەوە کە العادە دوایی لە قسمێکی تر بەشی باخداری پێویستیان بە معیدی هەبوو ئەوان کەم بوون معیدەکانیان ئیتر یەکێ لەوانەی کە وتیان بچۆ هەم لەوێش و لای خۆشمان دەسە عەمەلیەکان بڵێرەوە پراکتیکیەکان چوومە ئەوێ ئیتر لەوێ کەوتمە ناو دەستی حەشەراتەوە مێرووەکان لە ناو دەستی حەشەراتە ئیتر زیاتر خولیای ئەم بەخێوکردنیەکە دەستێک بوو بەخێوکردنی هەنگ و کرمی ئاوریشم چوومە ناوێەوە ئیتر لەگەڵ تەلەبا و عەمەلی و من خۆشم بەوکو تەلەبە بە عەمەلی هەردووکیانم وەرگتووە جا لەوانەیە پرسیاری تر بێتە پێشەوە بوترێت ئایا بەس هەنگە کە سوودی زۆرە بۆ بەشەریەت بۆ مرۆڤایەتی؟ خۆی دوو حەشەرە هەیە حەشەرات بە عام پێوتە حەشەرات اقتصادیە زیاتر زیان بەخشن ئەو مێروانن کە لە عەمبارەکانە کاریگەریان هەیە و ئەبنە هۆی ئەو دانەوێڵە هینکەن خراپ بێ تووشی نەخۆشی بکەن و ئەمانە بەڵام هەنگ لەگەڵ کرمی ئاوریشم دوو هەنگی دوو مێروی سوودبەخشن کە پیاوەتێ الحشرات النافعە کرمی ئاوریشم ئەمان خوێن ئێمە دوایی تر لەبەر نەبوونی ئیمکانیەت و ئەمانە چیمان کرد چیان کرد لیژنەی پرۆگرام کرمی ئاوریشیان لە لە کرمی ئاوریشمان لە مەنهەجەکە دەرنا بەس هەنگ مایەوە ئیتر تیا قاڵ بووم حتا چەند جار وەکو پۆستەکەم بەڕێوەبەری پەیوەندیەکانی دەرەوەی زانکۆی سلێمانی چەند ساڵێک دوایی و ئەم بۆ خاریج هەم وەکو سەفەری شەخسی خۆم خێزانی کردوومە لە چەندین سەفەرا کە چوومەتە خاریج ڕۆژێکم هەر داناوە بۆ بەخێوکردنی هەنگ بۆ سەردانی هەنگەڵانی تر لە ئەڵمانیا بێ لە ئوسترالیا بێ لە ئەمریکا بێ لەم شوێنانە سەردانم کردووە ئیتر تا ئێستاش هەر لە مێشکما ماوەتەوە هەتا ئێستا لە ماڵەوە لە ماڵم لە گوندی ئەڵمانییە هینم هەیە سێ سنوقم هەیە ساڵانە بەشی خۆم و جای وایە زیاتریش هەنگوین بەرهەم ئەهێنێت. کاک دکتۆر هیچ جیاوازیەکی بەخێوکردن هەبوو بۆ پێی لە وڵاتانی تریش بینیوتە کە هەنگ بەخێوەکەن لە کوردستان؟ حەز زۆریش جیاوازی جیاوازەکە لە چیایە؟ جیاوازەکە لە چیایە؟ ئێستا بۆ نمونە یعنی تۆکو ستایڵی ژیان تر تۆ مەهەماکان بیری لێکەیتەوە ژیان لە ئەوروپا و بە خراپەکانیشەوە تۆ دایمە ئێمە باسی شتە پێشکەوتوەکانی بکەین زۆر زۆر جیاوازە لەگەڵ ژیان لێرە ناحی سیستم و ناحی یاسا و ڕێنمایەکان و هەموو شتێ جیاوازە بەڵام لە لەسەر هەنگەوە ئەوەی کە ئەوەی کە هەیە مەسە تا ئێستا ئێمە هەنگ تا چەند ساڵێکیش لەمەو پێش لە ناو کوورا و لە ناو خەلای محەلی و سەبەتا بەخێوە کرا دوایی هەبوو خەڵک قەناعەتی ناکرد هەر لەوە سەد دووسەد دانەی هەبوو ئیتر ئینتاجەکەی کەم بوو فەحس ناکرا نەخۆشیەک لێیە هەمووی لە ناوە برد بەڵام دوایی کە سندوق پیا بوو سندوق چۆن پیا بوو زانایی ئەمریکی ناوی لانگسرۆز بوو لە ساڵی 1950 یەک سێ لەو دوو بەروارەیەکیانە ئەم بۆی دەرکەو لە بینی شانەکان لە ناو کوورەیەکی محەلیە خۆماڵیە بۆشایی هەیە ئەو بۆشایی پێڵێن bee space یعنی بۆشایی هەنگ ئەو وا بیری کردووە بۆشایی لە بینی شانەیەک و شانەیەکی ترا هەبێ ماناوەیە ئەتوانرێت لە شوێنی ترا دابنرێ بۆیە اقتراحی ئەوەی کرد پێشنیازی ئەوەی کرد کە سنوقێ دروست کرێ و چوارچێوەی تێکرێ لەسەر چوارچێوەکەش دەتوانیت تەلی بۆ دانێیت لەسەر تەلەکە بنچینە مێوێکان بەین بە چاپکراوەیی دانێی داشینێنێ هەنگ خۆی دروستەکە لەبەرەوە ئەوە ها بە خەیاڵیا سنوقی دروست کرد ئەو سنوقە بەردەوامە تا ئێساش بەڵام لە ئوسترالیا بەس بۆ وەڵام بۆ پرسیارەکەی بەڕێزتان لە ئوسترالیا هین هەیە باوک و کوڕێک ستیوارد و کوڕەکەی فکرەیەکیان بۆ هات، دە ساڵ خەریکی ئەوە بوون چۆن دروستی کەن، سنوقێکیان دروست کرد بە ناوی flow hive، یانی لێشاوی خانە، لێشاوی خانە لە چیەوە؟ لە هەنگوینەوە. ئەم وایان دروست دوای دە ساڵ هاتە سەر ئەوەی لەو کتێبە ئاماژەم پیاوە کە تۆ ئەتوانی لە جیاتی شانەکە دەربێنی و قەپاغی هەنگوینەکەت لێکەرەوە و دوایی بیخە فەڕازەوە و هەنگوینەکەت دەرکەرەوە جیاکەرەوە، ئەم چیان کرد شانەی دەستکردیان بۆ دانا بەڵام تێکەڵاوی ئەو شانەیە پێکاتەکەی تێکەڵاوی مێویان کردو بۆی هەنگ بچێ لەسەری ئیش بکا ئیتر ئەویان بۆ دانا سابیتە قاچی سەرەوەی شوێنی هەنگوینەکە قاتی خوارشەوە سنوقێکی ئەتیادیە هەر خەلیەکی سنوقێکی من بۆشیان ناردم بە برادەرێکم برادەرم هەیە لە ئوسترالیا خۆشم لەوێ ماستەرەکەم لەوێ تەواو کردووە بە 1300 دۆلاری ئەمریکی بۆیان ناردم بەڵام بە هەدیە بە حساب لێرە هەنگی تێکەین دوو ساڵ لەسەر یەک هەوڵمان نا لەگەڵ خەڵکی تری شارەزا لە بواری بەخێوکردنی هەنگا هەنگمان تێکرد هەنگی خۆمان پێی هەزم نەکرا قوبوڵی نەکرد تیابێ ئەگینا من ئەگەر ئەوە سەری بگرتایە بووم بە یەکەم کەس لە کوردستانە لە هەرێمی کوردستانە کە هەنگ داخڵی سنوقێ بکەین کە بتانی بە بۆریەک خۆی لەگەڵ کارتۆنەکە لەگەڵ یابوو لەگەڵ پاچەکانی سنوقەکە بە بۆریەکی باغەیە ئەوە بە شیشی ئاوە بەرزەکەیتەوە هەینەکەکەیتەوە شانەکە لە ناوەوە. وا دروست کراوە لە خوار و بۆریی هەیە پێوەیەکەی هەنگوینەکەی یەتە خوار وەکو بەلوعە لێی وەرەگری هەفتەی مەسە هەفتەی شوشەیەکی لێ وەرەگری بەبێ ئەوەی یەک شانەی مێو تێک بێی جا ئەوە یەکێکە لەوانەی کە جیاوازی پرسیارتان کرد جیاوازی بینی ئێمە و ئەوان ئێمەش خەتای ئەوە نییە بڵێن ئێمە نەمان کردووە من هەوڵم ماوە بەڵام هەنگی ڕەگەزی گەکەش خۆمان جیاواز بێ پێ قبوڵ نەکرێ ڕاستە بێگومان. کاک دکتۆر دەزانین کە هەنگ یەکێکە لەو مێروانەی کە لە قورئانی پیرۆزدا ئاماژەی پێکراوە تۆ لەم کتێبەدا لە ناوەڕۆکدا ئاماژەت پێکرد و یەکانگیری چییە لەگەڵ زانستا ئەوەی کە لە قورئانی پیرۆزدا ئاماژە بە ئەم مێرووە کراوە؟ یانی هەنگ وەکو مێرووەک مێروویەک مێشێکی بچکۆلەی هەیە، بەڵام توانای فێربوون و کارکردنی زۆر لەو ئاستە بەرزترە. ئەوەنە ئەوەنە زیرەکە ئەو زیندەوەرە بچووکە، بۆیە پەروەردگار لە قورئانا لە سورەتی نەحلە باسی کردووە. جا لەوانەیە لێرە بابەتی تر یەتە پێشەوە، ئایا هەنگ یاخود بۆچی ئەوەنە بەتوانایە بۆ چییە چی وای لێکردووە کە ئەوەنە بەتوانا بێت تاوان هەنگ لە هینا ناژی بە تەنیا ناژی کۆمەڵگەیەکیان هەیە ئەو کۆمەڵگای پێگاتوە لە شاژن لە شاهەنگ لە چەند سەد نێرەیەک و هەزاران پاڵە یا ئیشکەرەکان تا ئەمانە شاژن وەکو زابتێک وایە وەکو ئامری معسکەرێک دارێکی بەدەستەوەیە سەرپەرشتیاری ئەو معسکەرەیە ئەو ئۆردوگایە ئۆردوگای سەربازیە ئەمیش لە جیاتی دارەکە هۆرمۆنێک دەرەیە کە هەموو پاڵەکان بۆ خۆی ڕاکێشێ چی بێ خزمەتی کەن ئەم یەک جار لە ژیانە ئەو هەفتەی کە ئەچێ بۆ جووت جووت بوون لەگەل نێرەکانە ئەچێتە دەرەوە تر لە هەموو ژیانیا ئەو یەکێکە لە دیاردە دیاردە سەیر و سەمەرەکانی هەنگ لە ژیانێ ناچێت دەرەوە لە بۆکسەکە لە سندوقەکە هەر لە ناو سندوقەکە ئەمێنێتەوە لەوێ لە ئەیش بۆچی بۆ جووت بوون لە جووت بوونی سروشتی لە هەوا نەبێ لە بەرزی 200 مەتر و شتێک زیاتر شاهەنگ جووت نابێت ئەینە ناپیتێنرێ بۆ پیتاندن هەر ئەبێ بچێتە دەرەوە بەڵام دەستکرد ئەکرێ لە مختبەرە. کاتی دیاریکراوی هەیە بۆ پیتاندن یان؟ بەڵێ ئیتر لە لە بەهارایە یانی ئەو کە دوای پیتاندن و مەسەلە سەعات بینی دە بۆ دووی نیوەڕۆ ئینە دوا نیوەڕۆ ئەچێتە دەرەوە ئیتر کە ئەچێت دەرەوە هۆرمۆنێک ئەڕێژێ نێرەکان دوایەکەون، نێرە هەیە لەوێ چاوەڕێیەکە لە هەوا، لە عاسمانە پێوتێ ناوچەی کۆبوونەوەی نێرەکان، چاوەڕێکن، ئیتر مەجموعەی نێرە چاوەڕێکە، ئەمیش ئەچێ بۆ بۆ ئەوێ، ئیتر هەر بە عاسمانەوە ئەفڕێ لە هەوا، جا سەیر لە چیایە ئەو نێرەی پێی ئەگات جووت ئەبێت لەگەڵ شاژنە دوا ئەوەی خۆی ئەمرێت بۆچی چونکە بەشی نێرینەی بەجێمێنێ لە ناو هینی مەلیکە بەشی مێینەی مەلیکە شاژنە شاهەنگە بەجێمێنێ لە بەرەوە کوێتە خوارەوە هەر لەو عاسمانەوە لەو بەرزایەوە کوێتە خوارەوە ئەمرێ لەگەڵ ئەوەشا سوور ئەزانێ کە ئەمرێ بەڵام هەوڵەیە جووت بێ لەگەڵیا. ویستم ئەوە بپرسم یانی ئەوەش ئەزانێت. ئەشزانێ ئێستا پاڵەکان سوور ئەزانێ ئەگەر پێوت بدا ئەمرێ بۆ چونکە ئەو جیهازی هەزمی هەرسکردن هەمووی یەتە دەرەوە کە هات دەرەوە هەنکە ئەمرێ بەڵام سوور ئەزانێ پێتەوە ئەبا بدا ئەمرێ بەڵام ئەیکا بۆ ئەونە سوورە لەسەر بەرگری کردن لە خانەکە یان بۆیەڵم لە هەنگاشتی سەیر ڕوئەیە مەسەلە تۆ هەنگ چزویکی هەیە لەوانەیە پرسیاری ئەوە بکرێ فەرق جیاوازی چیە لە بینی یا کامیان چزوی هەیە پاڵەکان هەیەە شاهەنگیش هەیە نێرەکان یان لە جاتی چزوو بەشی نێرینیان هەیە جا جیاوازی لە بینی چزوی شاهەنگ و چزوی پاڵەکانە ئەوەیە شاهەنگ چزۆکەی خالق وای دروست کردووە دانەکانی بۆ خوارەوەیە ئاوا بۆ خوارەوەیە بەڵام ینی پاڵەکان دانەکانی بۆ سەرەوەیە کە پێتەوەیە لە جەسەد ئاوا گیرە بێ بەجێمێنێ بەڵام ی شاهەنگ قەت دانەکانی وەها دروست نەکراوە کە بەجێمێنێ بۆ چوکی شاهەنگ بەس بەکێوەیە بە شاهەنگی بەرامبەری کە منافیسەکەی کە دروست دەبێ لەدایکە بێتر ئەم شەڕە بێت کامیان بە قوت بوو ئەوی تر ئەبەزێنێ بەینا شاژن شاهەنگ بێنە بەسەر دەستە پێتەوە نایە بەڵام تۆش دڵە نایە وای لێ بکەی یا بیگری عەزێتی بۆ تاقانەیە لە ناو دە دوانزە هەزار پانزە 20 هەزار هەنگە یەک شاهەنگ هەیە بەڵام چەند سەد نێرەیەکیش هەیە بەڵام نێرەکان. لە زستانا بە دەگمەن بمێننەوە، بۆچی؟ چونکە هەموان قڕانتی ئەخەن، ئیتر پێوترێ قەسابخانە بۆ نێرەکان دروست ئەکەن، بۆ نێرە بەس ئیشی ئەوەیە جووتبوون لەگەڵ شاژنا، ئیتر زۆخۆریشە، دوایی ڕەزایان قورسە بێ، دوایی ئیتر هەموان ئەکوژن، تەقریبەن لە زستانە لە بەهارە کە شاژن دەست ئەکا بە هێلکەدانان چەند هەزارێک چەند سەدێکی نێرە دانێ، بەڵام بە هەزاران پاڵە دانێ ئیشکەرەکان عەدەدی ژمارەی هێلکەکان کە دای ئەنێ شاژن یاخو شاهەنگ زیاتر شاهەنگ ڕاستە وەکو ناحەی زمانەوانی شاهەنگ ژمارەی هێلکەکان شاهەنگێکی ئەوروپی لە بینی 1500 بۆ 2000 هێلکە ڕۆژانە لە بەهارە دایانێ بەڵام شاهەنگی کوردی لەوانەیە لە 500 بۆ هەزارا بێ یعنی شاهەنگ لێپرسراوێتە سەرەکیەکەی دروستکردنی جەیشێکە لە پاڵەکان لە ئیشکارەکان بۆی ئەو خانەی هەنگوینە هەنگە گەورە بێ. کاک دکتۆر زۆر جار باس لە شتێکی دیکەی سەیر و سەمەرەیان دەکەن بوونی پاسەوان و بوونی لێپرسراوی یان هەریەکەیان هەرێکە ئیشی خۆی ئیشی خۆی هەیە بۆ نموونە گەر هەنگێک بچێ گوڵێ بخوا کە بە شاز لە شازەکان ئاڵێ سەرخۆش بێ ناڵن بێتە ژوور ئەم شتانە هەیە؟ بەڵێ خۆی لەوێ ئەتوانم لە چوارچێوەی کارەکانیانە باسی کەم باسی شاوم کرد بەس ئیشی ئەوەیە باسی نێرەکانم کرد بەس ئیشی ئەوەیە پاڵەکان ئیشیان چییە؟ کە لە ڕۆژی تەمەنی تەمان پاڵەکان 21 ڕۆژە تەمەنی شاهانگ هینە بڵێم وەکو سوڕی ژیانیان لە هێلکەوە بۆ حەشەری کامیلە شاهەنگ پانزە بۆ شانزە ڕۆژە پاڵەکان 21 ڕۆژە نێرەکان 24 ڕۆژە جا نێرەکان ئەگەر نیان کوژن زۆرە ژین شاهەنگ لە شەش لە دو ساڵ سێ ساڵ چالاکی باشە ئەینا تا شەش ساڵ هەشت ساڵ ئەژی بەڵام پێویستە هەنگاوان بیگۆڕێ بۆی بە چالاکی چالاکی هێلکەدا هێلکەکردنی هێلکەدانانی بمێنێت بە چالاکی بمێنێتەوە پاڵەکان لەبەر ئەوەی کە ئیشی سەرەکی خانەکەیان لەسەرە شەش هەفتە ئەژین لە کاتی بەهار و هاوینە بەڵام لە زستانە لەبەرەوەی کە load یان لەسەر نامێنێ و ئیشیان کەمە بێتەوە دوو مانگ و سێ مانگ زستان ئەمێنەوە ئیشەکەیان چییە لە ڕۆژی دوو ڕۆژی یەکەمیان کە دوای بوون بە حەشەری کامیلە خۆی 21 ڕۆژە تەمەنیان دوو ڕۆژی یەکەمیان خزمەتی ئینەکانەکەن گەراکانەکەن ڕۆژی چوارەم یاخو پێنجەم بۆ دوانزە خزمەتی گەرا گەورەکانەکەنی تۆکو سستەرێک خزمەت دەکەن لە سیانزەوە بۆ حەڤە ئیشی سەرەکییان دەردانی مێوە لە حەڤەوە بۆ 20 ئەچنە بەر دەرگاکە پاسەوانی ئەکەن. بەمانە ئەوترێ شەغالەی مەنزلی یانی پاڵەی ئیشکەری کەیبانوی ماڵەوە. بەڵام کە لە 20 کە تەمەنی بوو بە 21 لە لە دەرگای خانەکە دەرەچێ لە پاسەوانی ئەبێ بە چی؟ بە شەغالە حەقلیە کەیبانوی کێڵگە. ئیشی دەرەوەکە لەوەشا بە زۆر درێژەی پێ نایەم چوار ئیشی سەرەکی هەیە. ئاو ئەهێنێ قەت تەمەن بەیەکەوە نا پێویست کاتی پێویستە ئاو ئەهێنێ دەرەمێو یا پرۆپۆلس کۆکاتەوە بۆ کاتی پێویست بەڵام دووشی سەرەکی یەکیان هەڵاڵەیە بە گیانەوە نووسێ گیانی تووکنە خەلق وای دروست کردووە کە ئەچێ سەر خرتومەکەی زمانەکەی ئەباتە ناو ڕژێنەرەکەی گوڵەکەوە کە لە بنەوەیە بۆی شیلەی گوڵەکە بمژێ شیری گوڵەکە ئەیمژێ و دوایی ئەبێ بە هەنگوین ئەیکا بە هەنگوین بۆی ئەوە بمژێ گیانیشی بەر چیەکەی هەڵاڵەکە و بڵاو ئەبێتەوە بە گیانیا ئەچێ بۆ گوڵێکی تر لەوێش بەبێ ئەوەی بە خۆی بزانێ ئەو گوڵە ئەپیتێنرێ جا بۆیە باسی پیتاندن کەین هەنگ ئیشی سەرەکی پیتاندنی گوڵە ئەنشتاین هینە دایمە زانست ئەڵێ ئەڵێ لە سێ پارو خواردن کە ئێمە ئەیخۆین پارویەکی هەنگ ئەبێ سپاسی سپاسگوزاری هەنگ بین بۆ 75% گوڵەکان بەروبوومەکان و هینی دار و درەخت ئەو لەسەر ئاسی جیهان ئەو ئەیپیتێنێ جا ئەگەر هەنگ نەمێنێ بەشەریەت. ویستم ئەوە بڵێم یانی هەنگ نەمێنێ بەشەریەتیش نامێنێ زۆر جار زانایان باس لەوە ئەکەن. بەڵێ زانایەکی زانای فیزیاوی جیهانی ئەلبەرت ئەنیشتاین دایمە حەتا بە هینێک لەسەر بۆردێک لەسەر تەختەیەک تەختە سەوزەکە و بە دەباشیر من ئەوە دایم بۆ تەلەبە بیشانم ماوە باسی ئەکا دەڵێ چی ئەڵێ ئەگەر هەنگ سامانی هەنگ نەمێنێ. لەسەر گۆی زەوی لە دوای چوار ساڵ بەشەریەت نامێنێ بۆ؟ چونکە کە هەنگ نەما گوڵ ناپیتێنرێ کە گوڵ نەپیتێنرا هەڵی ناپێچێ کە هەڵی نەپێچا نا بەر ناگرێ کە بەری نەگر ئێمە بێ بەروبوومە بین وەکو گەنم و جۆ و بەربوومەکانی تر لەبەرئەوە مەترسی هەیە بەشەریەتیش بەرەو فەوتان بڕوا. کاک دکتۆر هەمیشە زەردەواڵەکان بە دوژمنی هەنگەکان دائەنرێن ئایا هیچ سوودێکیان هەیە؟ زەردەواڵە مەسەلە تۆ یەکێک پێم ئەڵێ ئەڵێ لە سیتەک باخم هەیە ئەچم تەمەشام کردووە ئایا ئەگونجێ بۆی سنوقی هەنگ دانێ یان نە بەڵام کە تەمەشاکەی چواردەورەکەی هەمووی ڕەزە ڕەزی ترێش ئیتر کە ترێ ئەگرێ زە زەردەواڵە کۆی بێتەوە لێی زەردەواڵەش هیچ دوژمنی سەرەکی هەنگە بەڵام خالق ئەوەشی هەروا بە ئاسانی دروست نەکردووە ئەوە دوژمنی سەرەکی هەنگە بەڵام دوو سوودی تری هەیە ئەویش لە پیتاندنی هەندێک گوڵا بە تایبەتی گوڵی داری هەنجیر هین ئەیپیتێنێ زەردەواڵە زائیدەن شتێکی تریش ئەبێتە هۆی هۆکارە بۆ خواردنی هەندێ مێرووی زیان بەخش کە لەسەر هەنگ و لەسەر دار ئەژی یاخو لەسەر دار ئەژی وەکو حەشەرەی مەن و ئەمانە ئەوە هەنگ زەردەواڵە سوودی هەیە بۆ ئەوەش یانی ئەوەشی هەیە و ئەوەشی هەیە. ئەی کام وڵات بە وڵاتی هەنگەوانان و هەنگ ناسراوە؟ چۆن؟ لە ڕووی جیهانیەوە کام وڵات بە بە وڵاتی هەنگ و هەنگەوانان ناسراوە؟ تەمەن ئۆکرانیا ئێستا لە شەڕایە لەگەڵ ڕووسیا لەلایەن ڕووسیاوە پەلامار دراوە. ئۆکرانیا بە نیشتیمانی هەنگ و هەنگەوان ناسراوە، هەنگەوان و هەنگوین ناسراوە بۆ 400 هەزار سندوقی هەیە زائیدەن ساڵانە 100 هەزار هین 100 هەزار تەن هەنجین هەنگوین بەرهەم ئەهێنێ بەڵام ئێستا تەمان وا نەماوە دەوری لە وابزانم ئەڵێ لە 20 کەسا یەکێکیان هەنگەوانە لە ئۆکرانیا یان لەوە تۆ لە وەکو لای خۆشمان ئەسڵ و عادی هەیە هەنگوینەکەیان؟ بەڵێ لەوێ تەمان بۆ زانیاریتان چەند ئەپیمۆندیا بەسراوە لە جیهانە ئاخر ئەپیمۆندیا لە تورکیا بوو لە ئەستەنبوڵ لە مانگی هەشتا پێش ئەو خۆی وایە لە ڕووسیا بۆیە مۆسکۆ بەڵام بە حکومی ئەم شەڕ و بەزم و ڕزمە خستیان ئەوێ لەو پێش لە فەڕەنسا بوو لە کەنەدا بوو لە چۆ بوو لە چۆ بوو لە ئەپیمۆندیا یانی چییە کۆنگرەی جیهانی هەنگەوانان جا لەوە هەر یەکە و هەر وڵات و هەنگوینی خۆی هێنێ سوپاس بۆ خوا کە هەنگوینی خۆمان دایمە بینی دەرەجە یەک بۆ دە بووە لەسەر ئاستی هەموو جیهان بەڵام ئیتر ئینسانی بێ ویژدان چی لێکەیت ئەچێ هەنگوینێکی ئێرانی و بۆیەنێ کە هەمووی غەشە و هەمووی شەکراو و تێکەڵاوی هەنگوینی ساغێکات و ئیتر ئەم شتانە شەرە بێ. زۆر باشە کاک دکتۆر باس لە سەمای هەنگەکان ئەکەن مەبەست چیە لە سەما کردنیان وابزانم چەند جۆرێکیش سەمایان هەیە. بەڵێ تەمەن هەنگ کە ئەچێتە دەرەوە یەتەوە ئەگەر باخێک ببینێ گوڵ و گوڵزارێکی باشی تیابێ بۆ نمونە ئەگەر لێرە هەنگێکمان هەبێ لەسەر ئەم بینایە لە سەربانە لە حەوشەکە بەڵام لە تەمەشاکەی لە مەنتیقەی سیتەک یاخو لەو دەشت و دەرە شوێنێک هەیە گوڵ و گوڵزارێکی زۆرە بە سوتفە هەنگ پاڵەکان ئەوانەی تاوان هەنگ بۆ زانیاریتان سێ کیلۆمەتر و نیو ئەفڕێ ئەڕوات سێ و نیویش یەتەوە یانی هەنگ ئەتوانێ حەوت کیلۆمەتر بڕوات و بێتەوە بفڕێ کە ئەچێت ئەما بینێ یەتەوە یەنەوە مەجموعەیەکەن چۆن بە هاوڕێکانیان بڵێن هینێکی وا هەیە باخێکی وا هەیە و گوڵ گوڵزارێکی تازە هەیە بە جۆرە سەمایەک کە پێوتێ سەمای لەرزین و سەمای هیلالی هیلالیەکە بۆچی بەکارێنێ بۆ ئەگەر دووری ئەو گوڵە ئەو باخە ئەو باخە سەد مەتر بێ ئەگەر لە سەد مەتر زیاتر بوو لەرزینە لەرزینیش نییە ئیتر ئیتجاهی سەری و خەتێکی وەهمی خەیاڵی دروست دەکات لە خانەکە و سەری بۆ سەرەوە بێ و بەم لا بە زاویەیەک و بەو لا بە زاویەک و ئیتر سەری بۆ کوێ بوو ئەوە بەڵگەی بۆ ئەوان ئەمە جۆر ئەمە دانسەکەیانە کە هەموو لێکتری تێگەن هەموو دەوریان تەمەشاکەن چیەکە دوای کە فێر بوون ئەچن لاوە خۆشانەکە زۆرە پانزە 20 هەزار هەنگە هەنگی وڵاتان هەفتا هەشتا هەزار پاڵی تایە ئەمە چۆن هینەکەن دوایی بەو شێوەیە. ئەو نامەیە ئەگەیەنن کە ئەوە خواردن هەیە لەوێ. چوار جۆر بێجە لەو جۆرانە چوار جۆر ئەمە یەکێکە لە دیاردە سەیر و سەمەرەکانی ناو هەنگ. چوار جۆر سەمای تر هەیە. سەمای خۆشی ئەگەر جەوی ناو کەش و هەوای ناو سنوقەکە هەموو شتێک perfect بوو یانی عەیبی نەبوو هینا سەمایەکی خۆشی ئەکەن هەموو ئەڵێ بە خۆشیەوەی کە جەوەکەی perfect ە و هیچ نوقسانیان نییە جۆریتیان هەیە ئەگەر خواردنەکەی کە هەیە پیس بوو بێ دەست دەکەم بە جۆرە سەمایەک بۆ ئەوەی ترڵێ خواردنە پیس بۆ مەیخۆن جۆری تر هەیە پاکردنەوە حەملەیەک ئەکەم بۆ پاکردنەوەی ناو خانەکە هەموو زانن ئیشەکە چییە کسە تێگەن ئەو جۆرە دانسە دەزەکەم بە پاکردنەوەی ناو سنوقەکە جۆری تر هەیە مەساجی پێڵەن هەنگە پشتەکاتە هەنگەکەی تر بە جۆرە دانسێک پێی ئەڵێ بمشێلە ئەویش شێلێ. کەواتە هەریەکە و تایبەتمەندیەکی خۆشی هەیە. بەڵێ. هەریەکە و تایبەتمەندیەکی خۆشی هەیە. یانی ئەو جۆرە ڕەقسانەی تر کە ئەیکەن هەنگ زیرەکە و گوتم زیندەوەرێکی بچووک مێشێکی زیرەک بچووک بەڵام توانای فێربوونی زۆر لەو ئاستە زیاتر. کاک دکتۆر قەت شەڕەکەن؟ شەڕ کەیەکەن کە دزی ڕووبا. مەسەل ئەم هەنگەم بەقوەتە ئەو هەنگە زەعیفە هەنگوینی تیا نەیان خواردووە بەڵام ئەم هەنگەی خۆیان بەقوەتەکە خواردنەکەی خۆشیان لە تەواو بوونایە ئەگەر فرسەت بێنن هەنگێ زەعیف بێ پەلامارێن لەبەرەوە تۆ هەنگەوانی شارەزا چییە ئەبێ دایمە ئەو باڵانسە بکات لە بینی سنوقەکانە نەک سنوقێ بەقوەت بێ و بەهێز بێ و سنوقێ لاواز بێ کە لاوازەکە خواردنەکەی معڕەزە بۆ دزین لای ئەوانی ترەوە کە دزیش پیا بوو هەرەوە نیە هەنگە ئەچێ ئەوە ئەیەن بێکەوە هەر هەنگێ بیا بێ ترۆ یەکسەر خۆی ئەمرێ جا ئەمە زەرەر لە هەنگەکان ئەکەوێ لە هەردوولا زائیدەن هەنگوینەکە ئەبرێ زائیدەن ئەوەی بەهۆی ئەو شەڕەوە نەخۆشی بڵاوە بێتەوە لەبەرئەوەی هەنگوانی شارەزا ئاگای لەو خاڵە بێ. گرانترین هەنگوین کامانەن؟ چۆن؟ گرانترین هەنگوین. گرانترین هەنگوین لە لە ئەشکەوتی سەنتاریا، سەنتاوریا، لە تورکیا ئەشکەوتێک هەیە تەقریبەن 2000 و شتێک لە ئاستی دەریاوە بەرزترە هەنگی تیا بەخێوەکەن دوورە لە هەموو جۆرە هەنگی تر یەک جۆرە گوڵی تیا کە سانجۆنی تیا وازم ناوە گوڵەکە گوڵێکی زۆر تایبەتە لەوش دەوروبەری ئەشکەوتا هەیە هەنگوینی ئینتاجەکە لە گرانیە بۆچی گرانە بۆ باشترین دژە تەنەکانە یعنی ئەنتیبایۆتیکە بەکاریە زۆرک و دەرمان بەکاریە زۆر گرانە کیلۆیە چێتە لە دەوری دەفتەرێک یورۆ یعنی 10هزار یورۆ هەنگی تر هەنگوینی تر هەیە لە سەر شاخەکانی هیمالایا لە هند لە خواروی ڕۆژهەڵاتی ئاسیا ئەوەش زۆر گرانە ئەوە هەر ڕێگەی هیچ شتێکی نییە هینێکی دایگری لای بێ بە حەبل بچێتە سەرەوە خەڵک مجازەفەی بۆکا بەڵام هەنگوینەکە گرانە. کاک دکتۆر دەفرەتمان زۆر زۆر کەمە و بابەتەکەش زۆر گرنگ و خۆشە هەنی بەڕاستی چەند پرسیارێکم ماوە بەڵام دوو پرسیاری کە ئەکەم بە کورتی زۆر جا باس لەوە کرێ کە نابێ هەنگوین بدرێ بە منداڵی خوار تەمەن یەک ساڵ پێم وابێت یان یەک ساڵ لەو تەمەنەیە وایە. یان شتێکی دیکەش کە زۆرێک لە پسپۆڕانی خواردن و ئەوانەی کە لە هەنگوین شارەزان باس لە سوودێکی زۆری هەنگوین و ڕەشکە ئەکەن پێکەوە ئەمە لە زانستا باس کراوە کە ئەم دوانە پێکەوە سوودێکی باشیان هەیە؟ بەڵێ من لە کتێبەکەشا باسی ئەو سوودەم کردووە ڕەشکە و هەنگوین تێکەڵاو کرا من ڕەشکە کەم بێ چونکی ڕەشکە کە زۆر بوو ئەبێتە ژەهر بۆ مرۆڤ یعنی هەرەوە چۆن بین دوو پەنجە هەڵەگری ئەوەنگە بۆت هەڵەگرێت تۆوەکە زەیتەکەشی هەیە یان لە بازاڕا دوکانانی کە داو دەرمانە فرۆشن بە تایبەتی حاجی عارف بڕوتی ئەو دوکانە یعنی ئەوە تێکەڵای هەنگوینێکی تر زۆرە سوودەکانی هەنگوین لەگەڵ گەزۆ، گازۆ، هەنگوین لەگەڵ ئەوە، هەنگوین لەگەڵ شتەکانی تر، شەربەتی هەنگوین سوودیان زۆرە، بەڵام ئەو پرسیارەکەی تری تخوا. لەسەر مناڵ ئەڵێ ئا لەسەر مناڵ بۆچی قەت پێشنیازی ئەوە ناکرێ ئەبێت دایمە دایکەکە بە ئاگا بێ لەوەی نابێ هەنگوینی ئیعتیادی هەنگوینی خاو بدرێ بە مناڵی کە تەمەنی لە یەک ساڵ کەمتر بێ بۆچی چونکی یەک ساڵ کەمتر هێشتا جیهازی هەرسی هەزمی کامڵ نەبووە لەبەرەوە ناتوان بەکتریاکە هەیە لە هەنگوینە کە زۆر بەسوودە ناتوان بەرگری شەڕکە لەگەڵ ئەو بەکتریایە بەڵام کە دوای ساڵێک ئەو جیازی هەزمی ڕێک و پێک متەکامیلە بێ تەواو پێگات ئەتوانێت شەڕکا لەبەر ئەو کاتە سوودێ نابێت دایک لە خوار تەمەنی یەک ساڵی بە هیچ جۆرێ هەنگوی با بە مناڵی. دکتۆر خامەت ڕەنگین بێ ئێمە بەڕاستی کاتمان نەما دەستخۆشی و لێکین بۆ ئەو تەوەرەیە کە لەگەڵمانا بووی زانیاری زۆر باشمان وەرگرت سپاس بۆ دکتۆر ئەحمەد حەمامین نووسەر بۆ شارەزا لە بواری بەخێوکردنی هەنگایە زۆر زۆر سپاس بۆ ئێوە سپاس بۆ ئەم دەرفەتە هیوادارم سەرکەوتوو بن ئەزیزان وەزام ئێستاش هەولێر فستیڤاڵێکی بەرهەمی خۆماڵی هەبووە هاوکارانمان لەوێ ڤیتێکیان بۆ ئامادە کردوین پێکەوە بینەری دەبین. ئاوارە حەمە ڕەشیدم نزیکەی حەوت ساڵە دەستم بەکاری دەستی کردووە دارتاشی و دەستی بە نسبە دەوانەی بڵێن کارەکان زۆر پێوەی بە پێوەی بم خانوانەی پشتما ئەو خانوانە نزیکەی حەوت ڕۆژ هەشت ڕۆژ پێوەی بوومە کارەکانی ترش بە عام وەختی دەوێ هەیە پێ ساعت شش ساعتی دەوێت تا تەواوی دەکەی هەیە ڕۆژێکی دەوێت هەیە دوو ڕۆژی دەوێت هەیە هەشە بە سەعاتێک دروست دەکرێت ئەوانەی من زیاتر احتیمان بە کاری ڕیسایکلی نەدەم دووبارە بەکارهێنانەوە هەر لە دارەکان هەتا کاغەزە قوتووی شیر و قوتووی هەر شتێک بێتر زیاتر حەزم لە بابەتی ڕیسایکلینە نەوەک بڵێن داری نوێ و شتان سپاس بۆخوا کارەکانم زۆر ڕەوازەیە تایبەت کارە فۆلکلۆریەکان زیاتر خەڵک ئێستا تەماحی بڵێن ڕەوازی لەسرە وڵایم بۆ گەنجەکان هیوادارم هەموو کەسێک پەرە بەو خولیایە بدا کە لە ناخێتی من زیاتر لە کارم تاقی کردەوە هەتا لەوەیان سەرکەوتوومە گەنجەکانش هەمووی هەریەکە خولیایەکی هەیە هەریەکە و شتێک هەیە لە ناخیان بڵێن تێدا سەرکەوتو بێ بەس تا ئەیبینێتەوە ئەویان کاتی دەوێت. ئەمە هەموو بابەتەکانی ئیشی دەستی ڕۆژهەڵاتە، هەموو بابەتەکان لە ڕۆژهەڵات هێناومانە، ئیشی دەستی خاتوون ڕەنگینەکانە، ئێستا بۆ نموونە ئەم تەختەیەمان لایە بە تەختەیەکی زۆر چاک کراوە، هەموو ئەم نەخشانەی کە لە پشت لەسەری و لە بەرامبەرتانا دیارە هەمووی ئیشی دەستە بۆ نموونە ئێستا ئەم جانتایەشمان لایە ئەمەش ئیشی دەستە بە دەست چاک کراوە بابەتەکانمان عامەن گشتی ئیشی دەستە ئێستا ئەم ئاوێنەیشمانە لایە هەموو ئەم قوماشانە لە قوماشێکی زۆر چاک کراوە هەمووی ئەمانە بە تیپ لێ دراوە و بە ئیشی دەست نووسراوە بە ئاوێنەکەوە ئەم بابەتەیش تریشمان لایە زارومار و یاری لۆدۆیە، ئەم یارییە تریدییە، بە دەست چاک کراوە هەمووی نەخش کراوە لەسەری، ئێستا بۆ نموونە ئێمە ئەم سەعاتانمانە لایە، سەعاتی زۆرمان لایە، هەموویان بە تەختە چاک کراوە بە دەست بە یەکەوە نووساوە بە یەکەوە. ئێستا بۆ نموونە هەموو ئیشە دەستییەکان ئێستا ئافرەت لە ماڵەوە کە چاکی کردووە ئیستا هی وا پێی خۆشە پێشە بەجێی ئەوەی کە ئیشی مەعمەل بێ ئیشی دەست بێ ئیشی دەست چونکە عەز ئیشی زۆر لەسەر ئەکرێ و دوای ئەوە ئەبێت جوانتر ئیشەکە ڕایکەن کە شتەکە شتێکی زۆر جوان و ڕێکوپێک بێ عادەتەن مەعمەل هەروە شتەکە ئەبەستێ بەیەکەوە تەواو بەس ئیشی دەستی ئەبێ زۆر گرنگی پێ بدرێ بۆ ئەوەی کە بتوانێت شتێکی جوان بە خەڵک بناسێنی. ئێمە وەک خانمانی دەستڕەنگینی هەڵەبجە بەشداریمان کردووە لەم فستیڤاڵە بۆ ساغکردنەوەی بەرهەمەکانمان، ئەم فستیڤاڵانە گرنگیەکی زۆری هەیە بۆ خستنەڕووی بەرهەمە خۆماڵیەکان و ناساندنی بەرهەمی خۆماڵی بە کڕیاران و ناساندنی کولتوری کوردەواری بە نەوەکانی کوردستان. خواستی کڕیاریشی لەسەرە شتەکانمان، ئینجا بیروبۆچوونی خۆمانە، دیزاینی خۆمانە، ئەم شتانە شتێکی کولتووری کوردەوارییە. ئیتر کڕیارەکانیش خواستیان لەسەرە تەبعەن ئێمەش ئەو شتانە دروست دەکەین کە زیاتر کڕیارەکان خواستیان لەسەرە. خۆمان بە خۆشحاڵ دەزانین کەوا لە بەشدار بوونە لە بەرهەمە خۆماڵیەکان لە شاری هەولێر و ساڵانە ڤستیڤاڵی زۆراوزۆر ئەنجام دەدرێت، یەکێک لە هەرە گرنگترین ڤستیڤاڵەکانی ئەمساڵ بریتییە لە بەرهەمی خۆماڵیەکان وەکو سرکە و ڕەشکە و هەنجین و گوێز و زۆر شتی زۆراوزۆری تر. بەڕاستی سوودێکی زۆری هەیە بۆ هەموو چین و توێژ و کۆمەڵاتیەکان و ئەم بەرهەمە خۆماڵیانەش زۆر زۆر باشە لە بۆ هەموو تین و چین و توێژەرەکان. بەخۆی لە سروشتدا هیچ شتێک وەکی بەرهەمی خۆماڵی خۆش نییە. تۆ تەمەشا دەکەی هەنار خۆماڵی خۆشە، تەمەشا دەکەی شربەتی پرتەقالی سروشتی خۆشە، تەمەشا دەکەی گوێزە، تەمەشا دەکەی هەنیر پەنیرە، ماستی خۆ ماستە، زۆر شیرینەمەنی زۆراوزۆری ترە. خۆشەویستان بەردەوامین لەگەڵتانەوە لە تەوەری دووەماندا باس لە ئاستی هەڵبژاردنەکانی مۆندیالی قەتەر دەکەین بە میوانداری زۆر بەڕێز کاک ژیکار نیهات میدیاکاری وەرزشی کاک ژیکارم کاتت باش هیوادارم کە زۆر باش بن سپاس بۆ ئامادەبوونت لەگەڵمان دەستپێک دەپرسم کە تا ئەم قۆناغەی کە مۆندیال بەڕێوە چووە ئاستی هەڵبژاردنەکان چۆن ئەبینیت؟ بەڵێ ئەم کاتەی ئێوە و هەروەها بینەرانی کەناڵی پەیامش و بەرنامەکەی ئێوەش باش. بەڵێ ئاستی هەڵبژاردەکان لەو مۆندیالە بە تەواوەتی دەڵێن دەتوانین بڵێین جیایە لەگەڵەوەی کە لە مۆندیالەکانی تر بۆ نمونە هەڵبژاردەکانی ئاسیا لەم ساڵدا ئاستی باش پێشکەش دەکەن و توانیان لە هەڵبژاردە گەورەکانی ئەوروپا بنەوە بە تایبەتی کە هەڵبژاردەی ژاپۆن توانی لە هەڵبژاردەی یابان ئیسپانیا لەگەڵ ئەڵمانیا بباتەوە ئەمە جیاوازی هەڵبژاردەی یابان و هەروەها بۆ یەکەم جارە لە مێژوو سێ هەڵبژاردەی کیشوەری ئاسیا دەگات بە قۆناغی 16 کە یەکێکیان ماڵئاوایی کردی ئەمڕۆش دوو هەڵبژاردەکەی تر یاری دەکەن بەرامبەر هەردوو هەڵبژاردەی کە کۆریا لەگە بەڕازیل یاری وەرەوە یابانیش لەگەڵ کرواتیا ئەم شەو ینی بڵێن ئەم دوو هەڵبژاردەیەش یەکلا دەبێتەوە کە بزانین کامیان سەردەکەون بۆ قۆناغی هەشتی مۆندیال کە تیایدا تاوەکو ئێستا هیچ هەڵبژاردەیەک جگە لە هەڵبژاردەی کۆریا کە لە ساڵی 2002 گەیشت بە قۆناغی چوارگۆشەی زێڕین بەڵام ئێستا یابان هەوڵ دەداتن بۆ یەکەم جار بگاتە ئەو قۆناغەی کە دەیەوێتن بۆیە لە کۆنگرە ڕۆژنامەوانیەکە ڕاهێنەری هەڵبژاردەی یابان مۆریاسۆ وتی ئێمە هەموو شتێکمان ئامادەین بۆ ئەوەی ڕووبەڕووی هەڵبژاردەی کڕواتیا ببینەوە و بە ئاستێکی باش یاری دەکەین ئێمە لە 2002 لە 2014 ببور هەڵەمان کرد بەرامبەر هەڵبژاردەی بەلجیکا کاتێک گۆڵ لە پێشەوە بووین بەڵام ئێمە نەگەڕێنەوە بۆ دوای بۆیە گۆڵمان تۆمار کرا یعنی تاو ئاستی هەڵبژاردەکان ئەوەی دەبینین هەڵبژاردەکانی ئەفریقیا بۆ کەوانیش ماڵاوایان کرد ئێستا مەغریبی ژیاری ماوە بەڵام بە شێوەیەکی گشتی لە دنیای تۆپی پێ گۆڕاوە بۆ دنیایەکی بڵین لە ئاسیا و پێشکەوت و کەوتوە تا ڕادەیەک لە ئەفریقیاش بە هەمان شێوە ئێستا تاکە هەڵبژاردە مابێت لە ئەفریقیا هەڵبژاردەی مەغریبە. زۆر باشە ئەگەر شیکارێکمان بۆ بکەیت لەسەر قۆناغەکانی داهاتووتر یاریەکان چەندێکی ماوە بگاتە قۆناغی هەشت و دەبێت قۆنا چۆنە ینی چۆن ئەڕا بەڕێوە هەمووی کۆی گشتی قۆناغەکە بەڵێ بەڵێ دوێنێ هەردوو هەڵبژاردەی فەڕەنسا لەگەڵ هەڵبژاردەی ئینگلتەرا بەسەرکەوتن هەڵبژاردەی لە قۆناغی هەشت ڕوبەڕوو یەکتر دەبنەوە ئەم دوو هەڵبژاردە ینی بڵین یاریی کۆتایی پێشوەختە دەبێتن بەڵام بۆ ئەم شەو هەڵبژاردەی بەڕازیل یاری هەیە لە بەرامبەر هەڵبژاردەی کۆریا وەرەوە یابان لەگەڵ. کرواتیا ئەمانە براوەی ئەم دوو بڵێن ئەو چوار هەڵبژاردەیە ڕوبەڕوی یەکتر دەبنەوە بۆ نمونە گە کرواتیا لە یابان باتەوە ڕوبەڕوی هەڵبژاردەی بەڕازیل یاخود براوەی کۆریای باشوور دەبێتەوە بۆ بەیانیش کۆتایی یەتن بە قۆناغی شازدەی مۆندیال کە مەغریب ڕوبەڕوی ئیسپانیا دەبێتەوە پرتوگال لەگەڵ سویسرا ئەم چوار هەڵبژاردەیەش کامیان بڵێ مڵاوە بێتن براوەکانیان ڕوبەڕوی یەکتر دەبنەوە کانتر ماڵئاوای دەکەن لە مۆندیال بەڵام بە شێوەیەکی گشتی لە قۆناغی هەش دەتوانین بڵێن یاریەکان زیاتر بەهێز دەبێت بەهۆی ئەوەی کە دەبینین ئەو هەڵبژاردانەی کە بۆ نمونە باسمان لە ئاسیایەکان کرد لەگەڵ ئەفریقیەکان ئەمانە تاوەکو ئێستا باش هاتوون بۆ قۆناغی 16 توانی بڵێن سەرکەوتون بەڵام لە قۆناغی 16 ڕوبەڕوی ئەو هەڵبژاردە بەهێزانە دەبنەوە کە دنیای تۆپی پێی دەتوانین بڵێن زیاتر چاوی لەسرە بۆ نمونە لە ئیسپانیا ئێمە بڵێن نەڵێن خولی ئیسپانی لەگە خولی ئینگلیزی لەگەڵ تاڕادەیەک خولی فەڕەنسیشمان بینیوە کە یاریزانەکانی هەڵبژاردەی فەڕەنسا ئەمان بە تەواوی خولە بەهێزەکان بڵاو بوونەتەوە لە چاو هەڵبژاردەکانی تر بۆ نمونە یابانە کۆریایە ئەمانە تا ئێرە هاتن دەستکەوتە بەڵام ئەگە بۆ قۆناغی داهاتوش بپەڕنەوە دووجار دەستکەوت دەبێت بەڵام بۆ یاری هەڵبژاردەی بەڕازیل هەڵبژاردەی بەڕازیل لەگەڵ کۆریا ئەمڕۆ کە یاری هەیە هەڵبژاردەکە لە پێکانی لە ڕووی هێڵی بەرگریەوە هەیە بۆ نمونە ئێستا ئەلێکس تێلێز پێکانی هەیە کە یاریزانی باڵی چەپی هەڵبژاردەی بەڕازیلە و هەروەها ئەلێکس ساندرۆش بە هەمان شێوە پێکانی هەیە کە یاریزانی باڵی چەپە واتە ئەمانە دوو یاریزان بوون کە تیتی ڕاهێنەر بانگێشتی کردبوون هەردووکیان لە باڵی چەپ تووشی پێکان هاتن و بۆیە دانێلۆ کە لە یاری ڕابردوو بەهۆی پێکانەوە یاری نەکرد بۆ ئەم شەو لە باڵی چەپ یاری دەکات خۆی یاریزانێکی باڵی ڕاستە و هەروەها ئیدیر میلیتاو یاریزانی دڵی بەرگریە بۆ ئەم شەو لە باڵی ڕاست یاری دەکات شوێنی دانێلۆی گرتۆتەوە یەعنی ئەمانە وا دەکاتن کە هەڵبژاردەی بەڕازیل تووشی زەحمەتیەکی زۆر بێتەوە بەرامبەر هەڵبژاردەی کۆریا کۆریاش ئەو هەڵبژاردەیە بوو کە دەتوانین بڵێین لە گروپێکی بەهێز بەسەرکەوت بەسەر چێ بردیەوە لە بەرامبەر هەڵبژاردەی پرتوگال کە ئەویش بە هەمان شێوە نازنا بڵێن بەربژێر بوو بۆ برنی نازناوەکە بۆیە یاریەکی ئاسان نابێ بۆ هەڵبژاردەی بەڕازی بەڵام هەڵبژاردەی کرواتیا لەگەڵ یابان ئەمیش بە هەمان شێوە لەگەڵ گروپێکی بەهێز بوو کە باسمان لێ کرد لەگەڵ ئەڵمانیا و ئیسپانیا براوە بووە ئێستا کرواتیا دەبێت تەواو تەواو حساب بۆ هەڵبژاردەی یابان بکات کرواتیا بڵین خاوەن پلەی دووەمی مۆندیال لە ڕابردووە بۆیە یاریەکی بەهێز دەبێت لە ڕووی ئاستەوە هەروەها تۆپی پێی کرواتیاش بە هەمان شێوە یاریزانەکانی سەرجەمیان لە خولە بەهێزەکانی ئەوروپا یاری دەکەن بۆیە یاریەکە تاکو فیکەی ناوبژیان دیار نابێتن کە کام هەڵبژاردە براوە دەبێتن. ئینجا بۆ بەیانی مەغریب لەگەڵ ئیسپانیا ئەویش لە کاتژمێر شەش یاریەکە بەڕێوە دەچێتن مەغریب ئەو هەڵبژاردەیەی کە بڵێین هەر لە سەرەتاوە لە ئەفریقیا وا چاوی لەسەر بوو کە هەڵبژاردەکە بەرەو پێشەوە دەڕواتن بۆ کۆمەڵێک یاریزانی زۆر باشی لە ژێردەستەیە کە دەتوانین بڵێین ئەو هەڵبژاردەیە زیاتر لەوانەیە بۆ قۆناغی داهاتوش بڕا بەهۆی ئەوەی کە ئاستی هەڵبژاردەی ئیسپانیا ئەگە پۆلین بکەین لە دوو یاریەکەی ڕابردوو یاخود بڵێن سێ یاریەکەی ڕابردوو ئەو هەڵبژاردەی ئاستێکی وای پێشکەش نەکردووە کە بێتە مای دڵخۆشی یاندەرانی هەڵبژاردەکە بۆ نمونە هەڵبژاردەکە ڕاستە کۆنترۆڵی تۆپ دەکات بەڵام لە ڕووی هێرشیەوە هەڵبژاردێکی سست دەبینین یعنی تاوەکو ئێستا هیچ هێرشێکی هێرشبەرێکی سەرڕمی نییە بۆ ئەوەی ئەو تۆپانێک کە لە باڵەوە دەبێتن بگوازێتەوە بۆ سەرڕم تۆپەکان تەواو کاتن بۆ ناو گۆڵ بەڵام هەڵبژاردەی مەغریب هەڵبژاردەیەکی یەکجار بەهێز و هەروەها ئەو هەڵبژاردەیە کە کە تاوەکو یاری سێم هیچ گۆڵێکی تۆمار نەکرا بەڵام یاری سێمدا گۆڵی تۆمار کرا یعنی بڵێن نڵێن هەڵبژاردەی مەغریب لەم یاریەدا دەتوانین بڵێن دەبێ حساباتێکی تەوا بکاتن بەرامبەر هەڵبژاردەی ئیسپانیا یاری دەکاتن کە چۆن بەرگری خۆی بەهێز کردووە دەبێت لە ڕووی هێرشیەوە بە هەمان شێوە هەڵبژاردەیەک بێتن کە بەکراوە یاری بکاتن بەرامبەر هەڵبژاردەی ئیسپانیا بۆ ئەوەی هەڵبژاردەی ئیسپانیا تەواو تەواو کۆنترۆلی نێو یاریگاکان نەکەن. هەمیشە لە لەم یاریانەیە چاو لەسەر هەڵبژاردە گەورەکانە ئەو یانە گەورانەی کە کە ناسناوێکیان هەیە و جمهورێکی زۆریان بەڵێ. ئایا لە پێ لە ئاست پێشبینیەکانان دەکرێ ئەمساڵیش ببنە براوەی مۆندیال؟ مەبەستت کام هەڵبژاردەیە تێ بە نەگەیشتم نموونە پرسیارەکەت دەنگت ئەرجەنتین قەتع دەبێ. بەڕازیل یانە گەورەکان ئەو هەڵبژاردنە گەورانەی کە جمهورێکی زۆریان هەیە ئایا لە ئاست پێشبینیەکانان دەکرێ ئەمساڵیش یەکێک لەو یانانە ببێتە براوەی مۆندیال؟ بەڵێ خۆی بڵێن و نەڵێن ئێمە ئەو هەڵبژاردانێک کە باسی لێ کرا ئایا هەڵبژاردەی بەڕازیلە یاخود ئەرجەنتینا فەڕەنسا ئەمانە هەر لە سەرەتای مۆندیالەوە پاڵێوراون بۆ ئەوەی بگەن بە یاری کۆتایی و نازناوەکەش بەدەست بێنن بۆ نا هەڵبژاردەی ئەرجەنتین دوای ئەوەی کە لە 86 مۆندیالی بەدەست نێناوە ئێستا لە قۆناغی گرۆپەکان ڕاستەوە باردۆخێکی یەکەم یاری بەرامبەر هەڵبژاردەی سعودیا تووشی شکست هات بەڵام ئەم هەڵبژاردەیە توانی بگەڕێتەوە سەر ڕێچکەی باشیەکانی خۆی واتە بۆ برناوەکان شاد بێتەوە لە. لە سعودیاوە هەڵبژاردەکە تەنها یەک گۆڵی تۆمار کراوە کە سێ یاری تری ئەنجام داوە هێڵی بەرگریەکەی بڵین سکالۆنی خوێندنەوەی بۆ یاریەکان کرد بەهۆی ئەوەی کە لە هێڵی بەرگری کێشەی هەیە ئەم کێشانەی سکالۆنی چارەسەری کرد بەرامبەر هەڵبژاردەی ئوسترالیا ئاستێکی باشی پێشکەش کرد 2-1 یاریەکەی بردەوە و هەروەها لیۆنەل میسی دەبینی باشترین ئاست پێشکەش دەکاتن بۆیە ئێستا هەڵبژاردەی لە قۆناغی هەشت ڕوبەڕوی هەڵبژاردەی هۆڵندا دەبێتەوە هۆڵنداش ئەو هەڵبژاردەیە کە 315 خولەکە هیچ گۆڵێکی تۆمار نەکراوە بۆیە دەتوانین بڵێن نازناوەکە لە نێوان یەکێک لە هەڵبژاردە گەورەکان دەبێت کە ئایا هەڵبژاردەی فەڕەنسایە چونکە فەڕەنساش بە تەواوەتی ئامادەیە دوێنێ شەو هەموو شتێکی کرد بینیمان لە یاریەکەدا یعنی بڵین فەڕەنسا بەهۆی دیشامپەوە هەرچەندە دیشامپ کە دەڵێن ڕاهێنەرێکی ترسنۆکە بەڵام من بە پێچەوانەی کە ئەوانەی وا دەڵێن چونکە دیشام هەڵبژاردەیەکی پێکهێناوە کە هەمیشە update بۆ هەڵبژاردەکەی دەکاتن یعنی بۆ نمونە پاڵەوانتێک بەشدار دەکاتن بە کۆمەڵێک یاریزان ئیتر ئەمە جێ بەوە ناداتن کە کام یاریزانی تووشی پێکان بوو ئێمە بینیمان پۆگبای تووشی پێکان بوو کانتی تووشی پێکان بوو بەڵام ئەم هەڵبژاردەیە نەکەوت بڵێم ئاستی داو بەزێتن لە کاتێکدا یاریزانی تری هینا هەڵبژاردەکە بۆ نمونە چوامینی هینا کە یاریزانی نە ریال مەدرید و هەروەها ئەندریا ڕابیۆ لە یاریزانی یانەی یۆڤانتۆس ئەمانە بە تەواوەتی کۆنترۆڵی هێڵی ناوەندیان کردو هەروەها کەریم بنزیما لە پێش مۆندیال بە یەک دوو ڕۆژ تووشی پێکان بوو هەموو وتیان لە ڕووی هێرشیەوە هەڵبژاردەی فەڕەنسا تووشی کێشە دەبێت بەڵام ئۆلیڤەر جیرۆ هاتووە ئێستا بۆ گۆڵکاری هەڵبژاردەی مێژووی هەڵبژاردەی فەڕەنسا کە 52 گۆڵی تۆمار کردەوە پێش تێری هێری کەوتەوە ینی هەڵبژاردەی فەڕەنساش تاوە ئامادەیە بەڕازیل تا ڕادەیەک ئەمیش ئامادەیە بەڵام بەهۆی ئەوەی کە تا کۆتایی بڵێن مۆندیال ئەلێکس تیلێس یاری ناکاتن لەگەڵ گابرێل جیسۆس ئەمە کێشەیەک بۆ هەڵبژاردەکە دروست دەکات چونکە هەڵبژاردەکە یاریزانی بەدیلی بۆم شوێنی ئەلێکس تیلێز یاخۆ ئەلێکساندرۆ بانگێش نەکردووە تاوەکو بڵێن ڕکابەر بێتن بۆ ئەوەی ئاستی هەڵبژاردەکە دانەبەزێتن و بۆ مۆندیال و هەروە هەڵبژاردە ئیسپانیاش ئەو هەڵبژاردەیە کە زیاتر چێژ بە هەندەرەکان دەبەخشێتن کاتێک سەیری یاریەکانی دەکەم بەڵام من وای نابینم کە هەڵبژاردەی ئیسپانیا بەرەو قۆناغەکانی داهاتوو هەنگاو بنێت و ئەگەر ئەم لە بەیانی لە مەغریب باتەوە ئەمە لە قۆناغی داهاتوو ڕوبەڕوی هەڵبژاردەی پرتوگال یاخود سوسرا دەبێتەوە ئەمە ئیسپانیا دەخاتە کێشەوە بەهۆی ئەوەی کە یاریزانەکانی تەنها بڵین لە یانەکانی بەرشۆنە ریال مەدرید یاری دەکەن بەڵام وەکو پێویست یاریزانی بانگێژ نەکردووە ئێنریکی بۆیە ئەوەی کە زیاتر پاڵێورابێ هەڵبژاردەی ئەرجنتین لەگەڵ هەڵبژاردەی فەرەنسا و وەرو هەڵبژاردەی بەڕازیل تاڕادەیەکیش پرتوگال بە پاڵێوراو دەبینن بۆ ئەوەی بگەن بە یاری کۆتایی. زۆر باشە کاک ژیکار ئەگەر شیکاریەکمان بۆ بکەی لەسەر یاریەکەی ئەمشەو بەڕازیل و کۆریا ئاستەکان چۆن دەبینی بەڵێ. خۆم جمهوری بەڕازیلم حەز ناکەم بدۆڕێ بۆیە ئەڵێم با ئاگادار بین. بەڵێ حەز لێ بەڕازی بەسەر کەوێتن. ان شاء اللە ڕۆڵە. بەڵێ بەڕازیل ئیشەڵا سەرکەوتوو دەبێت بە دڵی تو دەبێتن هەڵبژاردەی بەڕازیل لەم یاریە بە 4 سێ سێ یاری دەکاتن ئەو هەڵبژاردەیە بەم پێکاتی یاری دەکاتن واتە هەڵبژاردەکە بە پێکاتەیەکی هێرشبەری یاری دەکاتن کە چوار بەرگری لە خۆی دەگرێتن ئەمە ئەو بەرگری کارانەی تیاگۆ سێرڤە لەگەڵ مارکینۆ زمانە لە چەقی بەرگری دەبن ئەو دوو یاریزانە سەر ناکەون بەڵام ئەوەی کە جێگای دڵخۆشی بوو لە یاری ڕابردوو کە ئیدرسۆن گۆڵپارێز یەدەک بوو بەڵام بۆ ئەم یاریە ئیلیسۆنی گۆڵتی پارێزی سەرەکی گەڕاوەتەوە هێڵەکەی خۆ بەڵام لە ناوەند هەڵبژاردەی بەڕازیل تووشی کێشەیەک دەبێتەوە بۆ بەهۆی ئەوەی کە دوو ئیرتیکاز یاری پێ دەکاتن کە بریتین لە فرێد لەگەڵ کاسیمێرۆ ئەوەی کە زیادە عەدەدی دەکاتن لۆکاس پاکوێتەیە کە زیاتر لە یانی هێرشبەری لە بەرگریەکەی باشترە بەڵام ئەرکی کام یاریزان لە هێڵی ناوەند زۆر قورس دەبێت ئەو یاریزانەکەیە کە کاسیمیرۆ دەبێتن بۆ کاسیمیرۆ ئەو یاریزانێک کە ئێستا لە یاری ڕابردووش بەرامبەر سویسرا گۆڵیش تۆمار کرد ئەو یاریزانە باشترین یاریزانی جیهانە لە ڕووی ئیرتیکازیەوە واتە ناوەندی بەرگری چونکە ئەگەر کاسیمیرۆ لە ڕۆژی خۆیدا نەبێتن ئەوە دڵنیا بە هەڵبژاردەی بەڕازیل لەم یاریەدا تووشی کێشە دەبێتن چونکە شوێنی کاسیمیرۆ ئەو شوێنەیە کە حساسترین شوێنی لە تۆپی پێدا لە ئێستادا زۆربەی ڕاهێنەرەکان جەخت لەم شوێنە دەکەنەوە کە کاسیمیرۆ ینی شوێنی ئیرتیکاز دەبێتن نێوان هێڵی بەرگری و هەروەها هێڵی پێشەوە و هێڵی ناوەند هەموو یەک بخاتەوە ینی ئەرچی ئەم یاریزانە تەنها شوێنێک نییە پێیوەست بێتن بۆ نمونە ئێستا ئێمە باسمان لە تیاگۆ سێلڤا و مارکینیۆس کرد، ئەمانە تەنها لە دڵی بەرگری بەرگری خۆیان دەکەن، بەڵام کاسیمیرۆ دەبێتن هەم تۆپەکە بپچڕێنێت و هەروەها بیکاتەوە بە پاس بۆ هاوڕێکانی. هێرشەکان لە سەرچاوەی ئیرتیکازەوە لە دنیای تۆپی پێی ئێستادا، چونکە تۆپی پێ گۆڕانکاری بەسەردا هاتووە، ئێستا حەساسترین شوێن ئەو شوێنەیە کە باسمان لێ کرد، بۆیە کاسیمیرۆ ئەرکی قورس دەبێتن. لە پێشەوەش ڤینیسیۆس جۆنیۆر، ڕیچارسۆن لەگەڵ ڕافایەل یاریزانی ڕافینیا کە یاری دەکاتن، یاریزانی یانەی بەرشلۆنە. نێیمار گەڕاوەتەوە. ئەمە پێکاتەیە کە دەخوێنینەوە پێکاتەی کە لە یاری ڕابردوو یاری پێکردووە بەڵام ئەوەی کە ئەمڕۆ لە بەیانیەکەی تیتی ڕایگەیان کە نیمار چاک بۆتەوە بۆ یاریەکە ئامادەیە ئەمە دەبێتە پاڵنەرێکی بەهێز بۆ ئەگەر نیمار یاری بکاتن ئەو کات فرێد دەبێتە یاریزانی یەدەکە خوێندمانەوە لە پێکاتی سەرەکی فرێد دەگەڕێتەوە هێڵی یەدەگ و نیمار دێتن لە دوای هێرشبەرانەوە یاری دەکاتن ئەو کات بە یاری هەڵبژاردەی بەڕازیل چی بەسەر دێتن دەبێتە لۆکاس پاکوێتە لەگەڵ نیمار ئەم دوو یاریزانە هەردووکیان یاریزانی هێرشبەرن ئەو کات تەنها کاسیمیرۆ دەمێنێتەوە کە بەرگری بکاتن و بەڕازیل لە ڕووی هێرشیەوە ئەکتیڤ دەبێتن و هەروەها بوونی ڕیچارسۆنیش کە لە یاری یەکەمدا دوو گۆڵی تۆمار کردووە یعنی بەڕازیل تا ڕادەیەکی باش لە پێشەوەی هەڵبژاردەی کۆریا بەهۆی ئەوەی کە لە لە یۆنیۆی سا مانجی بڵین ساڵی ڕابردوو ئەم هەدوو هەڵبژاردەیە پێک گەیشتن و کات هەڵبژاردەی بەڕازیل بە پێنج گۆڵ بەرامبەر بە گۆڵێک لە هەڵبژاردەی کۆریا بردبووە بۆیە ڕاستە بارودۆخی مۆندیال جیاوازە بەڵام هەڵبژاردەی بەڕازیل تەواو تەواو ئامادەترە بەهۆی ئەوەی کە لەگەڵ تیتی ڕاهێنەر تەنها لەو کاتی کە بۆتە ڕاهێنەری هەڵبژاردەکە تەنها دوو یاری فەرمی دۆڕاندووە بۆیە هەموو چاوەکان لەسەر بەڕازیلن بۆ قۆناغی داهاتوو سەر بکەوێتن و هەڵبژاردەی بەڕازیل بە باشتر دەزان بۆی ئەوەی ڕووی ئامادیەوە کە سەرکەوتۆ بە یەکەمی گروپەکەی کۆریاش بە هەمان شێوە ڕاستە لە قۆناغێکی بڵێین لە گروپەکان بە گروپێکی بەهێز بەسەکەوتووە بەڵام هەڵبژاردەی بەڕازیل نزیکترە بۆ ئەوەی سەربکەوێتن. کاک ژیکار زۆر جار شرۆڤەکارانی وەرزشی باس لەوە دەکەن کە بەڕازیل هەڵبژاردەیەکە کە هەمیشە پێی خۆشە بەرامبەرەکەی هێرشی بکاتە سەر، چۆن چۆنیە شێوازی یاریکردنیان؟ بەڵێ هەڵبژاردەی بەڕازیل یانی مەبەست لەوەیە کە بەڕازیل حەز دەکاتن ئەو تیپانێک کە بەرامبەری یاری دەکەن بە هێرش بێتن خۆی بەڕازیل برێن دەرفەت بە هیچ تیپێک ناداتن کە بە هێرشی بەرامبەر یاری بکاتن هەڵبژاردەی بەڕازیل هەمیشە دەیەوێت خۆی باڵا دەست بێت لە نێو یاریەکاندا بۆ چونکە هەڵبژاردەیە گەورەیە و پڕ لە ئەستێرەیە ئەگەر بەڕازیل ببینین من تەنها بەرامبەر هەڵبژاردەی ئیسپانیاوە دەبین کە کۆنترۆلی تۆپ بکاتن بەڵام هەڵبژاردەی بەڕازیل بەهۆی ئەوەی کە خۆی هەڵبژاردەیەکی گەورەیە و هەڵبژاردەکان لە ڕووبەڕووبوونەوەی هەڵبژاردەی بەڕازیل دەترسێنێک بەڕازیل لە ڕووبەڕووبوونەوەی هەڵبژاردەکانی تر بترسێتن چونکە هەڵبژاردەی بەڕازیل هەر کاتێک بەشداری پاڵەوانتیەکان دەکاتن هەمیشە بە پاڵێوراوی یەکەم نەبێ دووەم دادەنرێتن بۆ ئەوەی بگا بە یاری کۆتایی ئەگەر هەر هەڵبژاردەیەک بەرامبەر هەڵبژاردەی بەڕازیل بە هێرشی یاری بکاتن ئەوە باجەکەی دەدا بۆ نمونە یاریزانەکانی هەڵبژاردەی بەڕازیل خێران بە تایبەتی لەم مۆندیالە کە دەبین ڕافینیا و هەروە ڤینیسیۆس جۆنیۆر ئەمانە سیستەمی یاریکردنی خۆیان چۆنە کە دێن لە هێڵی ناوەندەوە تۆپەکان دەبەن بۆیە هەر بۆشاییەک کە لە نێوان بڵێن یاریزانانی تیپی بەرامبەر یانی خۆ هەڵبژاردەکەی بەرامبەری کە بێنە پێشەوە بۆشاییەک دروست بێتن ئەمان زۆر بە ئاسانی هەڵەکە دەقۆزنەوە بۆ ئەوەی تۆپ بۆ ڕیچارسۆن دەربینن و گۆڵ تۆمار بکەن بۆیە هەر یاری هەڵبژاردەیەک بە کراوەیی بەرامبەر هەڵبژاردەی بەڕازیل یاری بکاتن ئەوە دڵنیابە هەڵبژاردەی بەڕازیل زۆر بە ئاسانی یاریەکە دەتوانێت لە بەرژەوەندی خۆی کۆتایی پێ بێنێت. باشە کام یەکێک لەو هەڵبژاردنانە ئەگەری شکستهێنانیان هەیە و کە نەچنە قۆناغەکانی دواترەوە؟ بەڵێ کام هەڵبژاردە یعنی بڵین هەڵبژاردەی پرتوگال ئەرکی قوڕس دەبێتن بۆ ئەوەی کە بەڵێ هەڵبژاردەی پرتوگال لە بەرامبەر هەڵبژاردەی سویسرا یاری دەکات سویسرا تەواو تەواو بڵێنی ئامادەیە بۆ ئەوەی کە ڕوبەڕووی هەڵبژاردەکان بێتەوە هەڵبژاردەی سویسرا بەرامبەر هەڵبژاردەی بەڕازیل ئاستێکی باشی پێشکەش کرد کە هەرچەندە تووشی شکست بە گۆڵێکی بێوڵام بەڵام بە تەواوی یاریەکە بەڕازیلی تووشی سەرکێشی کرد بۆ ئەوەی کە بە هێرشەکانی خۆی بۆیە هەڵبژاردەی پرتوگال وای دەبینم تووشی زەحمەتی بێتن بەڵام ئەمیش یاریەکە تاوەکو نەکرێتن بەڵام وەکو زەحمەت ڕوبەڕووی سویسرا دەبێتەوە یاریی زەحمەت دەبێت بۆ پرتوگال دەبێتن تەواو تەواو پرتوگالیەکان ئامادە بن ئێستا ڕاپرسیە کراوە لە ئیبۆلای پرتوگالی کە ڕۆژنامەیە کە لە پرتوگال دەردەچێتن دەڵێتن دەبێت ڕۆناڵدۆ لەسەری یەڵی یەدەک بێ بۆ ئەوەی ئاستی هەڵبژاردەکەمان بەرەو باشی بڕاتن بۆ نمونە ئادریان سێلڤی هەیە لە شوێنی ئەو یاری بکاتن زیاتر یاریزانەکە یارمەتی بەرگری دات و هەروەها یارمەتی هێڵی ناوەند دەداتن بۆ لە هێرشەکاندا و هەروەها ڕۆناڵدۆ بۆی ئەو تەمەنی کە هەڵکشاوە هاندەرانی هەڵبژاردەکە وایان پێ باشەکە لە بۆ 20 خولەکێک یاخونی کاتژمێرێک یاریەکە بکاتن بۆیە تاوەکو بڵین هەڵبژاردەی پرتوگال تاوەکو ئێستا ئەم دیار نییە کە بڵین سەرکەوتو دەبێت لە بەرامبەر سویسرا یاخود نا بەپێی ئاست. زۆر باشە کاک ژیکار ئاستی وەرشی میسی و کریسیانۆ چۆن هەڵدەسەنگێنی بۆچی میسی لە یاریەکە زۆر زۆر باش ئاستێکی زۆر زۆر باش پێشکەشەکە لە یاریەکی دیکەوانی ئەم جیاوازی بۆچی ئەگەڕێتەوە بەڵێ ئاستی هەڵبژار ینی بڵێن میسی لەگەڵ ڕۆناڵدۆ. شوێنی یاریکردنی هەردوو یاریزان جیاوازە میسی 36 ساڵە وارەوە ڕۆناڵدۆ 38 ساڵە بۆیە ئەگەر بڵێن جیاوازیەکیش بکەین هەموو ئەرجنتین بۆ بۆ لیۆنەل میسی یاری دەکەن بەڵام بە پێچەوانەوە ڕۆناڵدۆ بەهۆی ئەوەی کە ڕاهێنەرەکە ڕاهێنەر سانتۆس ڕاهێنەری هەڵبژاردەی پرتوگال ترسنۆکێکی پێوە دیارە بەهۆی ڕووی پێکهاتە دانانەوە زیاتر لە یانی بەرگری خۆی زاڵ دەکاتن لە نێو یاریەکاندا ئەو هەڵبژاردەی پرتوگال بوون و لە ژێر دەستی هەر ڕاهێنەرێکی تر بە تەواو تەواو کۆنترۆل یاریگای دەکرد بەهۆی ئەوەی کە هێرشبەری یاری بکاتن بۆ تۆ جواو فلیکس هەیە ڕافایل لیاوت هەیە بێرناردۆ سێلڤەت هەیە و هەروە لەسەر هەمیانەوە کریستیان ڕۆناڵدۆ هەیە ئەگەری بێت و یاریزانەکان یاری بۆ کریستیان ڕۆناڵدۆ بکەن ئەوە دڵنیا بە ڕۆناڵدۆ گۆڵ تۆمار دەکاتن بەڵام بەهۆی ڕاهێنەرەکەیانەوە ڕۆناڵدۆ ئاستی دابەزیوە و زیاتر لە دەرەوەی هێڵی گۆڵ دەبینرێت و لە نێو شەش یاریدا نابینرێت کە بەرامبەر گۆڵە گۆڵ تۆمار بکاتن زیاتر دەکشێتەوە پشتەوە بەڵام لیۆنەل مێسی شوێنەکەشی جیاوازە لەگەڵ کریستیانۆ ڕۆناڵدۆ لیۆنەل مێسی لە دوای هێرشبەرانەوە یاری دەکاتن و ئەگەر بزانێت هەڵبژاردەکەی بە بارودۆخێکی باش تێپەڕنابڕێتن ئەو دەگەڕێتەوە هێڵی ناوەند خۆی زیاترین کات ئەگە سەیری یاریەکانتان کردبێتن لە هێڵ سەر هێڵی ناوەڕاستە دەوەستێتن ئەم یاریزانە بۆشایی دەبینیتەوە بۆ ئەوی پاس بداتن لە یاری بەرامبەر هەڵبژاردەی ئوسترالیا لیۆنێل میسی سوودی لەوە بینی بوو کە بۆشاییەکی یەکجار زۆرەیە لە نێوان یاریزانانی هەڵبژاردەی ئوسترالیا ئوسترالیا هات بۆ دەرەوە بۆ ئەوەی کاتێک گۆڵی تۆمار کرا بۆ ئەوەی گۆڵ تۆمار بکاتەوە میسی سوودی لەمە بینی چەندین دەرفەتی بۆ یاریزانەکانی پێشە خۆی ڕەخسان کە نزیکترین یاریزان لێوە کە لاوتارۆ مارتینێز و سێ پاسی یەکلاکەرەوەی داوە بەڵام گۆڵی پێ تۆمار نەکرا بۆیە لیۆنێل میسی بە ئاست بەرزی دەردەکەوێتن هەموو چاوەکانی یاریزانەکان بۆ لیۆنێل میسی یاری دەکەن بە پێچەوانەوە یاریزانەکانی هەڵبژاردەی پرتوگال بۆ کریستیان ڕۆناڵدۆ یاری ناکەن ئێمە دەبینین لە یاریەکاندا هیچ ئۆڤەرێکی بڵند ناکرێتن بۆ کریستیان ڕۆناڵدۆ کە ئێستا چەکی بەهێزی کریستیان ڕۆناڵدۆ لە یاریەکاندا تۆپە وەستاوەکانە یاخود ئەو تۆپە بەرزانەیە کە بۆی ئادوی دەکرێت بۆیە ئاستی کریستیان ڕۆناڵدۆ بە بەراورد لەگەڵ لیۆنێل میسی تەواو دابەزیوە بڵێ نەڵێن ئێستا لیۆنێل میسی لە تۆپ دەبینینەوە بێجگە پێچەوانی ڕۆناڵدۆ دەبێت. بەڵێ زۆر سپاس بۆ کاک ژیکار نیهاد میدیاکاری وەرزشی سپاس بۆ شیکردنەوە و ڕوونکردنەوەکانت هیوادارین کە هەوادارانی وەرزش سوودیان لە بابەتەکە وەرگرتبێت و بەدڵی ئەوان بووبێت ئەزیزان ئێستاش دەچینە لای ناوبڕێک و دواتر دەگەڕێینەوە لە تەوەری سێمدا. تۆپ ئارت، تاکە بریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ بەرهەمهێنان و بڵاوکردنەوەی ڕێکلام. لەگەڵ پاکێجەکانی بۆ هەموومان لە کۆڕەک هەموو پێداویستییەکانت لە یەک پاکێجدا بەردەستن، کاتژمێری زیاتر و گێگابایتی زۆرتر. پاکێجەکانی بۆ هەموومان لە کۆڕەک هەفتانە و مانگانەن و پڕن لە گێگابایتی ئینتەرنێت و کاتژمێری پەیوەندیکردن بۆ سەرجەم تۆڕەکان. پاکێجەکان بۆ هەموو هێلەکانی prepaid بەردەستن. بۆ بەشداربوون پەیوەندی بکە بە ئەستێرە 238 پەنجەرە. بۆ هەموومان هەیە. یەکێک لە خواردنەکانی سفرەی کوردی بریانییە، خواردنێکی بەناوبانگ و بەچێژ، جۆری زۆرە و خۆی بە تەنها بێ یا بە تەنهاش نەبێ زۆر خۆشە، بریانی خۆشتر ئەبێت ئەگەر برنجەکەی برنجی مەحموود بێ. برنجی مەحموود. یاریەکە دەستی پێکرد. یاریە جا پرسە دەبینینی یاریەکی زۆر خۆشە بە تامینینی. ئەگم و خۆم جپسینینی ماشەڵا ئەڵێ رەشەبە. تیپی ئەولا تیپی ئەولایە و ئەملا جپسینینی. ئاه ماڵەکەمی سەیری کەن هێرشبەرەکەی نینی. شۆکیان کرد بە خۆراکی تیپی ئەولا ئەزانی ئەبێ وەک من تامی کەی ئینجا ئەزانی گۆڵ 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 گۆڵە ئەفەرە ئەفەرە وەک میسی لێ ئەزانی ئەوەش یاریەکە خۆش بوو هەر بژی جپسینی خۆشحاڵین بە بردنەوەی تیپی نینی. جپسی نینی تامێکی لەیاد نەکراو. تۆپ ئارت، تاکە بریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ بەرهەمهێنان و بڵاوکردنەوەی ڕێکلام. ئازیزان و خۆشەویستان ڕۆژی سێی ئەم مانگە ڕۆژی جیهانی کەمەندامان و خاوەن پێداویستی تایبەت بوو لە هەرێمی کوردستانیش چەندین چالاکی جۆراوجۆر بۆ بوونەوە ئەنجام درا و لە شاری هەولێر ڕێزلێنان لە خاوەن پێداویستی تایبەت ئەنجام درا و ئاهەنگێک بۆ ئەوان ساز کراوە پێکەوە بینەری ڤیتێک دەبین لەو بارەیەوە. کۆمەڵێک چاڵاکی پێشکەش کرا لەو مەراسیمە وەکو وتار وەکو گۆرانی لەلایەن تیپی مۆسیقای نابینایان هەروەها لێرە ئێمە هەدەف لە بەشداربوونی ئێمە وەکو ڕێکخراوەکان بەڕاستی خۆی لە خۆیدا گرنگیدانە بەم یادە پیرۆزە و پیرۆزباییش لە هەموو کەمەندامانی جیهان بەگشتی و کەمەندامانی کوردستان بە تایبەتی دەکەم. ئومێدەوارم ئەم یادە ببێتە هێوێنی جێبەجێکردنی یاسای ماف و ئیمتیازاتی کەمەندامان و کورتەباڵا و خاوەن پێداویست تایبەت لە کوردستان. ئەو یاسایە زۆر گرنگە بکەویتە بواری جێبەجێکردن. ئەو هاوکارییە کە بڕی 150 هەزار دینارە بەڕاستی هەمومان تێبینیمان هەیە لەسەر کەمی ئەو بڕە پارەیە لەبەرئەوەی ئەو بڕە پارە بەشی بژێوی ژیانی کەمەندامان ناکا لەبەرئەوەی کەمەندام نەک کەسانی ناکەمەندام یعنی کەسی کەمەندام پێداویستی زیاترە بۆیە دەبێ بەپێی ئەو یاسایە کە هەیە کە هاتووە لە یاسایەکە دەرێ کەمترین موچە لە 300 هزار کەمتر نەبێت تاکید لەسەر ژینگە دەکەینەوە بەڕاستی لەبەرەوەی ژینگە زۆر ئەساسە لە هەموو شوێنە گشتەکان لە دامودەزگاکان، لە بازاڕەکان، لە مۆڵەکان، لە قوتابخانەکان بە تایبەتی، لۆوەی ئەو قوتابیەی کە کەمەندامە بتانی بە ئاسانترین شێوە بگاتە قوتابخانە. Geleka xweş bû me gazindeyek ya hey ser vê jî. Ew wezaretên dî yanî tenê wezareta kar rast e em girêdayî wê ne wekî çavdêrî û harîkarî lê ya bavê gavê nûneratiya wezareta şarewaniyê li gel me ba. Rast e wezîrê saxlemiyê ma bes beşdariyeka wisa nebû ku em gazindên xwe yan daxwazên xwe yên saxlemî bigihînê Rewşenbîrî diviya ba li vêrê ba, perwerde li vêrê ba çunke em girêdayî van hemî wezaretayî ne. Ew me têlin ku beşek tinê ji çavdêriya wezareta kar. Wezareta kar tinê ne xudanê me ye. Encûmenê wezîran xudanê me ye. Divêtin hemî kes xwe li me kiribane xudan evrûke rê û resm kiriban û ne bi tinê rojek ba, kiriba heftiya xudan pêtiviyên taybet Da ku xelkî baştir e niyasî bayn, me kesêd şaraza hene, me kesêd behremend hene. چونکە کەمئەندامان بەڕاستی کێشە و مەعاناتیان زۆرە، ئەگەر بمانەوێت لە کات و ساتێکی کەما باسی ئەم کێشە و مەعاناتە نەکەین بەڕاستی بۆمان باس ناکرێت، چونکە لێرە و لەوێ ئەوەنە باس کراوە هەر دەممان کردووە خەڵکی ئەزانن داوای چی ئەکەین و مافەکانمان چییە، دیارە بۆیە داواکانی مافەکانمان جێبەجێ بکرێت ئینشاڵڵا. کەمئەندامان هاوکاریی ئەوەیان نییە کە لێرە بڵێین ئێمە بۆمان کرا، هاوکاری چییە مەسەلەن مووچەیەکی کەمی 150 هەزار 150 هەزار خۆت دەزانی جێی هیچ شتێک نییە هەزار هەر ویست نییە کە زۆر باسی بکەیت چونکە شتێکی کەم کەمە لەبارەی کە لە وڵاتەکەمانە دیارە ڕێژەی ڕۆستان بەرزە و دیارە نرخەکان گرانن 150 هەزاریش بۆ کەمەندام هیچ ناکات بۆیە لێرە داواکارین ئەو کەمەندامانەی کە شایستەن و کەمەندامی سەد لەسەر هەر جۆرە لە جۆرەکانن ئەو ڕێژەیان بۆ زیاد بکرێت دیارە خۆتان زانن بەش هیچ داهات و بەش هیچێکی ناوێت کەمەندامان هەیە نەخۆشەکەمان پێویستی بە عیلاجە کەمەندامان هەیە مەسەلەن خوێندکارە لە زانکۆکان لە مەکتەبەکان ئەخوێنن بەڕاستی هیچ شتێکی ئەوتۆ نییە داهاتەکەیان. وەڵا ئازیزان و خۆشەویستان دواتر لە تەوەری سێیەمی بەرنامەکەماندا لەگەڵ ئێوەی ئازیز دەبین باس لە هۆکارەکانی دابەزینی ئاستی قوتابیان دەکەین و ڕێگە چارەکان دەکەین بەڵام پێشەوەی چین لای ئەو تەوەرەیە باس لە خواردنێکی گرنگ دەکەین کە لە زۆرێک لە شارەکان بە تایبەت ینی شەرقی ئەوسە زیاتر حەزی پێیە ئەویش خواردنی کەبابە لەو بارەی feature ێکمان هەیە پێکەوە بینەری دەبین. بەخێر بن سەر چاو من ناوم هیوایە هیوای وەستا مەدحەتی کەبابچیم خەڵکی شاری سلێمانیم لە سلێمانی لەدایک بووم لە گەڕەکی کانێسکان من تەبعەن باوکم کەبابچی بووە باپیرەشم ئیشی هینێ کردووە جگەر جگەرخانەی هەبووە ئیتر باوکم کە کەبابخانەکەی داناوە و منیش لە مناڵیەوە لەگەڵ باوکما بوو من موالید 57م تەمەنم وا 65 66 ساڵ حەوت ساڵە هەتاکو ئیستا کە باوکم ئەمری خوای کرد من ئیشەکەم واز لێ نێناوە تا ئیستا هەر خەریکی ئیشەکەی باوکم بوو ئیستا لەگەڵ ئومێدی کوڕمە پەرەمان پیاوە و خەریکین بەیەکەوە باوکم لە ساڵی تقریبا سیەکانەوە 36 هەتاکو ئیتر ئەم ئەخیرە کە عەمری خوای کرد ئیتر ئێمەش وازمان لێ نەناوە هەتا ئەم دەقەیە و ئەم تاریخە هەر خەریکی کەبابچێتین. جارێ بە نیسبەت سلێمانیەوە هەموو سلێمانی یەک کەبابخانە گۆشتی مەسڵەحە کار ناکا. کەبابی سلێمانی هەمی بەناوبانگە و هەچ کەسە و بە شێوەی و بە دەستاوی خۆی و بە ئوسوڵی خۆی ئیش دەکا. بەڵام وەکو گۆشتی مەسڵەحە و ئەم شتانە کەس کاری ناکا لە سلێمانیا بڕوا ناکەم. کەبابی جاران تەبعەن گۆشتەکە هەمووی ئەلەوەڕا لەو دەشتە یانی لەو سروشتە جوانە ئەلەوەڕا یانی شتی ئەم عەلەف و مەلەف و ئەم شتانە نەبوو. تێگەی؟ گۆشتەکە تەبعەن تامی و بۆن و بەرامی خۆشتر بوو. ئیستاش ئێمە لە خوا بەزیا بێ هێناومە لە سەر ئەو ڕێچکە کۆنە ئیشەڵا بەردەوامین بەو شێوەیە ئەیکەین بە شێوەی جاران. لە 36 ەوە باوکم لەو کاتەوە کەبابخانەی هەبوو و خەریک بووە و ئێمەش درێژەمان بە ئیشەکە یا و هەتا ئەم دەقەیە لەگەڵ ئومێدی کوڕما ئومێدیش کوڕم لە سوید بوو هاتەوە لەگەڵ خۆمان ئێستا لەگەڵ خۆمان ئیش دەکات. بە نسبەت ئەو وێنانەوە تر وێنە خۆتان ئەزان زۆر جوانە هیچ شتێک نامێنێتەوە لە دنیا بەس ڕەسمە بێنێتەوە وێنە جوانە هەمووی هەر شتە و یادگاری خۆیەتی هی باوکمی تایە هی خۆمی تایە ئیتر یعنی بەڕاستی کەسری ڕەسمەکانەکەی هەر لە خۆتەوە دڵ پڕ دەبێت لە گریان شتەکان هەمووی یادگاریەکی جوانە و یادگاری خۆی تیایە. کاتی خۆی لە هین بووین پێش ئێرە لە فولکەی ئاسکەکان بووین تەقریبەن 40 ساڵ لەوێ بووین. پێش ئەوەش باوکم بەرامبەر مزگەوتی قامیشان سەر جادەی کانێسکان ئەو کاتی خۆی زوو کە من مناڵ بووم کەبابخانەکەی لەوێ بوو لای تەجنیدی کۆنەوە بەرامبەر شقەکان بەرامبەر مزگەوتی قامیشان. هەر بەیانیانی تر حەوت و حەوت و نیو کەباب و شتمان حازرە بێت هەتا نیوەڕۆ هەتا یەک بۆ دوو لە دوای تر بەرەو کزی ئەڕوا. لە خوا بەزیا بێ بە سای سەری ئێوە و ئەو خەڵکەوە باشین یانی بازاڕمان هەیە لە خوا بەزیا بێ خەڵکێکی چاک ڕووی تێ کردوین و ئیتر ئێمەش شتێکی چاک پێشکەشی ئەو خەڵکە ئەکەین و خەڵکەکە لێمان ڕازیە جیاوازی خۆی ئەگەر جیاوازیش بێت لە گۆشتەکە هەچ کەسێک گۆشتەکەی جوان بێت و ئیتر دەست و پلی دەستاوی خۆش بێ ئەوە تر کەبابەکەی خۆشە ئیتر سا ئێمە دەستاومان خۆشە باوکم دەستاوی خۆش بووە من دەستاوم خۆشە ئومێدی کوڕم عەینشت ئیتر ئەوە ئەمێنێتەوە سەر دڵ و دەروونی ئەو شەخسەش ئەو کەسەش کە دڵی پاک بێت و خۆی ناخی پاک بێت خواردنەکەشی هەر خۆشە. ڕێنمایی من چی بێ بۆ ئەو خەڵقە بڵێم بۆ کەبابچیەکان هەموان ڕێک و پێکن و هەموو کەبابی چاکیان هەیە و هەموانم خۆشەوێ و هەر پاک و تەمیزیە پاک و تەمیزەکە شەرتە و ئیتر بە قسەی خۆش لەگەڵ خەڵکەکەیا شەرتە و خواردنێکی جوان بەن بە خەڵکەکە و تەواو ئیتر ڕێنمایەکەی من ئەوەیە. من ناوم ئومێدی هیوای وەسامەت حەجی کەبابچییە. تەقریبەن لە ساڵەکانی سییەکانەوە سامەدحەدی باپیرم خەریکی ئیشەکە بووە، دوایەوە باوکم، دوایەوە منیش حەمد و سەنا بۆ خوا خەریکم لەگەڵ ئیشەکەیا نەمانێشتووە هەر وەکو خۆی بمێنێتەوە و ئەویش فەزلی خوایە. وەڵای ئەوەی ڕاستی بێ ئیستا خەڵک زیاتر وای لێهاتووە هەرچی یەتە ژوورەوە جار یەکسەر بە کامێرە و بە ڤیدۆکە یەتە ژوورەوە بۆ تەسویر و بە جوانی دوکانەکەی وامان هێشتووەتەوە وەکو شتێکی هەم کلاسیکی و مۆدێرنە بەس شتێکی کلاسیکی ماوەتەوە جوانی دوکانەکە و تازەی دوکانەکە و سەلام و ڕەحمەت اللە تازەی دوکانەکە لەوەیە مەسەلەن خۆمان پاک و تەمیزین لەگەڵ ئەوەشا کە خەڵک یەتە ژوورم ڕەسم و شتە جوان و شتە قەیم و جوان و شتانە ماوەتەوە خەڵک زۆر تایبەتمەندیی خۆی هەیە خەڵک بە تایبەتی بۆی تایبەتەکەی لەوەش هەیە مەسەلەن هەرچی مشتەریەک خۆی کە بەخێراتنی ئەکەین لێرەوە زەڵاتە بە دڵی خۆی تێیەکا یانی زەڵاتە و جەرجیر و مەسە مەجموعەیە شتی جوانمان داناوە بیبەر و پیاز و لیمۆ و ترشیات خەڵک خۆی بە دڵی خۆی تێیەکات و ئینجا ئێمە خزمەتی ئەکەین و چی حەز لێ بێ بۆی دانێین ئەمەش تایبەتمەندیی خۆیە خەڵک زۆربەی لەبەر خاتری ئەوە ژیەت یانی خۆشە حوڕیت مەسەن لە شوێن هەیە جاری وا داوای دوو پل تەماتە ئەکا خەڵک دەموچاویا بێکە یان داوای پیازی زیا ئەکا یان داوای زەڵاتەیەک ئەکا خەڵک پێی ناخۆشە بەس ئێمە وامان کردوە خەڵکەکە خۆی حوڕ بێ بە دڵی خۆی چی حەز لێ بێ بە دڵی خۆی تێکا. چەند ساڵێک تەقریبا لە غوربەت و لە غەریبایەتی بووین یانی قورسە پیاوی خۆیەوێ یانی دەقەیەکی کوردستان و دەقەیەکی ئەم شار و خاک و نیشتیمانی خۆمان هەزار هەزار غەریبایەتی یەنێ یانی شتێکمان پێیە حەمد حەمد و سەنا بۆ خوا و فەزڵی خوایە شتێکم پێیە بۆ سەفەر جا بەجارێ پێی ڕۆم خوا نەخواستە پێویستم بێ سەفەرێکە پیاسەیەکە شتێکە بەس وەکو دایمی بە دایمی هاتوومەتەوە سێ ساڵە لەگەڵ باوکمام دەقەیەکی ئەم هەم ملیۆنە دۆلارێ نێ بۆ من کە ئەیبینم وەڵای سەوای لێ هاتووم پێکەوە جوانین هەرچیەکی من و ئەم نەبینە نان ناخوا ئاخر ڕاستیەکەش وایە یانی سە خەڵک یەت مەسەلەن تۆ لە بواری ئیشەکەی خۆتا کەمالیاتت دەبێ یان شوێنێکت دەبێ یان جێگایەکت دەبێ تایبەتمەندیەکە خەڵک یە بۆ لای خۆت خۆت لەوێ نەبی جارێکە نایە بۆ لاو سە ئێمەش وامان لێ هاتووە ئەگەر خوا نەخواستە من ئیشێکم هەبێ نەخۆش بم یان باوکم نەتوانێ ئەبێ یەکێکمان هەر لێرەیا بین هەم جوابانەوەی مشتەری هەم دەموڵەوزی خۆمان ئیحترامەکەی خۆمان کە لە مشتەری ئەگرین ئەمانە تایبەتمەندی خۆیە هەموو کەسێک دەرەقەتی ئەوە نایە هەموو کەسێک توانای نییە خەڵک هەیە بە بەسیتی شێوە عەسەبیە بێ یانی ئێمە خوا خۆمە لە مشتەری بێت و خزمەتی کەین بەڕاستی. وەڵای دەربارەی لۆگۆکەمان تەبعەن چەند ساڵێکە لە وڵاتانە گەڕاوین مارکەی جوانمان دیوە لۆگوی جوانمان دیوە شوێنانمان دیوە خەوم پێوازی یعنی مناڵیش بووم وەلام حەز لێ بوو مەسەلەن شتێک هەبێت خانەوادە و خێزانەکە هەمووی دەرخا کە چەند ساڵە خەریکی ئیشەکە و بواری ئیشەکەین ئەمەیان کە هەمانە ناوەڕاست بە سامەت حەتا لای ئەو لای باوکم و ئەم لاشی خۆمم ینی هەم شتێکی کۆکراوێکی جوانە لە عێراقیشا زۆر دەگمەنە شتێکی دەگمەنە ینی هەم نەوە بۆ نەوە خواردن و کەباب و شتەکە مابێتەوە ڕەمزێکە ئیسا هەم بۆ سلێمانی جوانە هەم ڕەمزێکە بۆ سلێمانی و هەم بۆ خۆشمان شانازی و سەربەرزیە ئەم شیشانەی وەسامەت حەتیش تەقریبەن غەڵەت نەبم 50 60 ساڵ بۆ 70 ساڵ عمرێتی 60 بۆ 70 ساڵ عمرێتی لەو کاتەوە لەو جامخانە دامان ناوە زۆر کەس هەیە بە تایبەتمەندی حەزی لێ ئەڵێ حەزەکەم کەبابێکم بەمە بۆ شیش کەن تا ئێستا نە ژەنگی کردووە موادێکە کوالێتیەکە ئیستا ژیان وا پێشکەوتووە شت هەمووی عادیە ئەمە هەر دروست نابێتەوە جارێکە ئێمەش هەر بۆ یادگاری هەڵمان گرتووە و زۆر کەس هەر بە تایبەتیە تەسویری ئەکات و ماوەتەوە لە لامان. جوانی دوکانەکە لەوەیە مەسەلەن مشتەریە جوانەکانمان کەیەن بۆ لامان زیاتر بەخوایسە نەبێ بە لە هەرچی قەزا و ناحیە و شار و لە هەولێر و سلێمانی و دهۆک و لە مشتەری تایبەتمانە تایبەت داین لە هەمووی ئەویسە خوار و عێراق لە عێراق لە مەسەلەن لە شارە عێراق عەرەبەکانیشەوە مەسەلەن لە بەغا و جن بەسڕا و نەجەف و کەربەلا مشتەری تایبەتمانە زیاتریان بۆم خڕاستە بۆ لای خۆمانن زیاتر بۆ ئەم جوانی دوکانێن بۆم کوالێتیە تەبعەن سەربەرزی و شانازیە سوودەکە ئەوەیە کە دەچیتە شوێنێک بۆ جاری وای چتە دایرەیەکەوە ئەڵێ کەبابەکە هەو خۆشە فەخری پێوەکەین کە ئەچینە جێگای بەڵێ وەڵی سۆشیال میدیا چی یانی ئەوەیە شکر لە خوا بەزیا بێ بەهۆی ئەوەوە خەڵکەکە زیاتر بەرچاوتریت یانی لەوە زیاتر خەڵک ئەو دۆزێتەوە لە شوایی یانی جاری وایە لە سۆشیال میدیا واو لێت شتێکی وا دەنگاتەوە تایە خەڵ هەر خۆش هەستی پێ ناکەی سەیرە وای لێ هاتووە چی هونەرمەند و خەڵکی شارەکەوە چی نووسەر و ڕۆژنامەنووس و تەقریبەن نەبێ بە هین وەکو چاخانی شەعبی لێ هاتووە هەست چی قەیمی و کۆنەکانی سلێمانی یەن بۆ لامان بە تایبەتی ئەوی کە داوامیش هەبێ دایرەی هەبێ شەمان ئەگاتە لامان ئەم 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 شتانەش بۆ جوانە مەسەلەن کە هێشتومانەتەوە هەموو شتە قەیم و جوانەکان وامان داناوە کە ئەم ئەم. ئەم دیکۆر و مەنزەرەیە خەڵک بە تایبەتی بۆی یەت یانی هەم جگە لەوەی کە خەڵکەکە بۆ لای خۆمانە خەڵک زیاتر زۆر حەز و مەعجیبی ئەمەی تایە ینی کە یەیتە لە خۆ دوکانەکە سەرنج ڕاکێشێت هەتا کە بابەکە بۆیە مەشغوڵی خۆی لە قەڵەبارغیشە تۆزێک مەمنونی خەڵکەکەین جاری وایە لە قەڵەبارغیە تۆزێک تەحەمولمان کەن سەبر زۆر مهمە خوای گەورە ئینسانی دروست کردوە لەبەی سەبر و تەحەمولی هەبێ سەبرمان نییە خەڵکەکە وای لێهاتووە هەمووی پەلیەتی هەمووی خوا تۆرەیە کێ دڵی عاجزە بێت زۆر خۆشە ئێمە بۆ خزمەتی ئەو خەڵکە لێرەین سەبرمان کەن ئێمەش خوا خۆمانە خزمەتان کەین گەورەتان کردین یاخوا بەخێر بن سپاسی کەناڵەکەتان ئەکەین سەر ڕۆحمان سەر چاومان. ئەزیزان لە کۆتا تەوەری ئەمڕۆماندا باس لە گرفتێکی پەروەردەیی دەکەین ئەویش هۆکارەکانی دابەزینی ئاستی قوتابیە و چارەسەرەکانی بۆچی دەگەڕێتەوە بۆچی ئەم گرفتە پەروەردەیە لە ئێستا زۆر باوە لە سەرجەم سێکتەرە پەروەردەیەکانە و بەتایبەتی لە قوتابخانەکاندا کە ئاستی قوتابی زۆر دابەزیوە زیاتر گفتوگۆی ئەم بابەتە دەکەین لەگەڵ زۆر بەڕێز کاک مامۆستا فەریق حەمە ساڵح ڕاهێنەری پەروەردەیی مامۆستا بەخێر بێی سپاس بۆ ئامادەبوونت. زۆر سپاس بۆ ئێوەی ئازیز و خۆشەویست. مامۆستا هەر بە یەکسەر بەوە داخڵ بین هۆکار چییە یانی تەلەبە ئەونە بێزارە ئاستی قوتابی دابەزیوە یەکێکە لەو گرفتانەی کە ڕۆژانە هەموومان ڕەنگە مناڵێکمان هەبێ یان کەسێکمان هەبێ لە مەکتەب یەکسەر بە بەرچاوی خۆمانەوە بیبینین. بە دڵنیاییەوە قوتابیش خوێندکاریش یەکێکە لە تاکەکانی ئەم و کۆمەڵگایەی ئێمە، گەر ئێستا هەر خۆمان پرسیارێک لە خۆمان بکەین ئایا خۆمان بێزار نین لە ژیانە لەم وڵاتەی خۆمانە؟ کۆمەڵێک هۆکار هەن، یەک هۆکار نییە بتوانین دەستنیشانی بکەین بڵێن وای لە قوتابی کردووە، ئەڵبەتە نەک هەر خوێندکار و قوتابی، مامۆستاش لە ناوەندەکانی خوێندنا بێزارن، بەڵام ئەوەی تێبینی ئەکرێ لەم ساڵانەی دواییە ئەم بێزاری و نەبوونی ئارەزووە وای لێ کردووە کە سەر بکێشێ بۆ دابڕان و وازهێنانی قوتابی لە خوێندن، ئەو پرۆسە گەورە و گرنگەی کە لە سیستەمی خوێندنە لە وڵاتی خۆمان و زۆربەی زۆری وڵاتەکان خوێندن ئیجباریە، ئیلزامیە لە قۆناغی بنەڕەتیە، یەعنی لە پۆلی یەک بۆ پۆلی نۆ ئەبێ بە هیچ هۆکارێک مناڵ وا لێ نەکرێ واز لە خوێندن بێنێ یعنی ئەبێ بەردەوام بێ لە خوێندن بەڵام ئەوەی تێبینی ئەکرێ لای ئێمە بەداخەوە ئەو بێزاری و نەبوونی ئارەزوو و پاڵنەرانە وای لە خوێندکار کردووە وای لە قوتابی کردووە کە بیر لەوە بکاتەوە واز لە خوێندن بێنێ ئەوانەشی کە ماون ئەو ئاستە زانستی کە ئێمە ئەمڕۆ تێبینی ئەکرێ زۆربەی ناوەندەکانی خوێندن مامۆستایان و کەس و کار گلەییان هەیە، دابەزینی ئاستی زانستی فێربوونی خوێندکاران لە ناوەندەکانی خوێندنە. مامۆستایانی بەڕێز وەزارەتی پەروەردە، کەسە پەروەردەییەکان هۆکارەکانی ئەزانن و چەند ساڵێکە ئەو کەسانەی کە لە بواری پەروەردە ئیشەکەن دەنگیان بەرز کردۆتەوە قسە ئەکەن، بەڵام بەداخەوە گوێگرێک نەبووە بۆ ئەوەی کە ئەو هۆکارانە هەن بنبڕ و چارەسەر بکرێت، چونکە ئێمە زانین ئەمە گرفتێکی گەورەیە، کێشەیەکی گەورەیە لە چارەسەرکردنی کێشەکانە هەنگاوی یەکەم ئەوەیە کە ئێمە بتوانین کێشەکە دەستنیشان بکەین، ئایا لایەنە پەیوەندیدارەکانی وڵاتی ئێمە، خێزانەکان ئەمەیان بە گرفت زانیوە، بە کێشە زانیوە، چونکە خەمەکە لەوایە کە زۆرێک ئەمانە بە گرفت و کێشە نازانن و گرفتەکان چۆن بڵێین لە عەرەبی ئەڵێ تەراکم بوون، کەڵەکە بوون، ئێستا چارەسەرکردنەکانی زۆر زەحمەتە، خوێندکاران و قوتابیان لە ناوەندەکانی خوێندنە بەشێکی زۆریان بێزارن، مامۆستایانی بەڕێز و کەسانی کە هەڵەسن بە فێربوون ئەوان خۆشیان بێزارن، ئەڵبەتە بێزاری ئەوانیش کاردانەوەی هەیە بۆ سەر قوتابیان کە وایان لێبکا ئەو ئاستە زانستی کە هەیە لە ئاستی پێویستا نەبێ، هەرچەندە ئێمە وەکو گلەیەک لە ناوەندەکانی خوێندنا بەشێکی زۆر جەخت لەسەر ئاستی زانستی و بەدەستهێنانی نمرە ئەکرێتەوە، ئەگینا لایەنە پەروەردەکەیشی لەلای ئێمە گرفتێکی زۆر زۆر گەورەیە کە وای کردووە کە ئەم مناڵانە لە ناوەندەکانی خوێندن و ئەو مامۆستایانەی کە هەن هیچ پاڵنەرێک نییە یعنی. ئامانجێک نییە بۆ ئەوەی یعنی ئێستا زۆرێک لە زانکۆکانیش کەسێک کە لە بەشێک لە بەشەکانە ئەخوێنێ مامۆستایەک کە وانە بە قوتابیەکانی ئەڵێتەوە هیچ ئامانجێک نییە بۆ ئەوەی لە زانکۆ ئەخوێنی ئەو کەسێک کە لە قۆناغی چوارەمی زانکۆشە کە پرسیاری لێکەی بۆچی هاتیتە زانکۆ و ئەتەوێت چی بکەی نازانێت چی بکە مامۆستاکە نازانێت چی بکە ئەم سەرگەردانیە وای کردووە کە زۆرێک لە خوێندکاران و قوتابیان ئارەزوویان نەبێ بۆ خوێندن و ئارەزووشت بۆ شتێک نەبێ بە زۆر بیکەی نەتیجەکەشی لەوە باشتر نابێ کە ئێستا. باشە هۆکار سیستەمەکەیە کە وای لە هەم خوێندکار هەم مامۆستا کردووە بێزارێکیان پێوە دیار بێ ئەوەتا هەم خۆشمان کەمتەرخەمیەکمان تیایە گەر باس لەوە 100% بکەین. هۆکارەکان فرە ڕەهەندە یەک بوار نییە کە وای کردووە بەشێکی پەیوەستە بە ئەم کەسە خۆیەوە یعنی هەر کێشەیەک هەبێ ئێمە وەکو وتم کێشەکە بێت دەستنیشان بکەین ئایا ئاستی زانستیمان ئێمە گلەییمان هەیە، ئاستی پەروەردەییمان گلەییمان لێی هەیە، فێربوون و فێرکردنەکەیە گلەییمان لێی هەیە، چونکە دواجار ئەم چەمکانە هەرێکێکیان جیاوازن. فێربوون بۆ کەسێک کە خۆی لە ناخەوە ئارەزووی هەبێ بۆ شتێک فێربێ ئەو کاتە ئاسانتر وەری دەگرێ بەڵام فێرکردن من بە زۆر و بە ناچاری مناڵێک مناڵ ناچار فێر بکەم بکەم وەکو بەڵێ. ئێستا هەیە فێری بکەم ئەو کاتە ئارەزووی فێربوونەکە کەمترە و ئەنجامەکان ئەوەی کە چاوەڕێ نایە بەدەستەوە بەشێک لەمەی کە پەیوەستە بە تاکەکە خۆیەوە ئەم قوتابیە ئارەزووی خوێندنی نییە. مامۆستاکە ئارەزووی پیشەکەی نییە کە وانە وتنەوەیە بۆ قوتابیەکانی. بەشێکی تری پەیوەستە بە خێزانەکانەوە کە ئەم خێزانانە ئایا لە ئاستی بەرپرسیارێتیان لەوەی کە مناڵێکیان هێناوەتەوە بوونەوە هەروەکو چۆن خوێندکارێک لە زانکۆ نازانێ بۆچی بەرچاوی ڕوون نییە ئامانجێکی گەورەی نییە بەداخەوە زۆربەی خێزانەکانی ئێمەش کاتێک خێزان دروستەکەن هاوسەرگیریەکەن ئامانجێکی دیاریکراویان لێ لە پێکهێنانی دروستکردنی خێزان یەعنی باوک و دایکێک لە بەرپرسیارێتی بەرامبەر بە مناڵەکانیان تێنەگەیشتوون نازانن چی ئەکەن هەروەکو چۆن ئەگەر من بمەوێ بچم بۆ ڕێگەیەک بۆ شوێنێک ئەگەر نەزانم شوێنەکەم دیاری نەکەم ڕەنگە سەرگەردان بم و ڕێگەکانیشمان لێ تێک بچێ ئەو کەسانەی کە زۆربەی هاوسەرگیریەکەن لە ئامانجی دروستکردنی خێزان و دروستکردنی مناڵێک باش تێنەگەیشتوون و خۆشمان هیلاک ناکەین بۆ ئەوەی تێنەگەین لەبەرو سەرمان سوک بێ بەرپرسیارەتی خێزان بەر بەرامبەر بە مناڵەکانی بەڕاستی زۆر زۆر کەم تەرخەمن یعنی من هەر بۆ خۆم دوێنێک باوکێک هاتۆتە ئەو قوتابخانەی کە من لێم پرسیاری مناڵەکەی کرد کە لە پۆلی حوتە کاتێک بە دوای چونە مناڵە هەر لە پۆلی حوتانیە لە پۆلی هەشتە یعنی بچووکترین شت کە باوکێک نەزانێ مناڵەکەی یعنی بەرپرسیارەتەکە بەداخەوە زۆر زۆر لاوازە خێزانەکان ئەرکیان بەرامبەر بە مناڵەکانیان بەشەکەی تریشی کە ئەمە ڕەنگە پشکی گەورەی بەرکەوێ سیستەمی خوێندنە لە وڵاتی ئێمە، کەمتەرخەمی لایەنە پەیوەندیدارەکانە لەوەی کە لە ناوەندەکانی خوێندنە ئەگوزەرێ، چونکە هەر بەڕاستیش زۆر وشە و دەستەواژە هەیە من ڕۆژانە بیری لێکەمەوە، یەکێک لەو قوتابی و مناڵانەی کە هەن ئەیو مامۆستا من پێم سەیرە مامۆستا کە پێم ئەڵێ قوتابخانە ماڵی دووەمتانە یعنی چۆن ماڵی دووەممان بێ ئەگەر ماڵی دووەممانە من حەزم یعنی بۆ ماڵەوە ئەوەم لا نەبێ ئەمە بە ماڵی خۆم نەزانم. پرسیارم لێ کرد چۆن؟ ئەی مامۆستا من مورتاح نیم لە پۆلێکا ناچار ئەکرێم گوێ بگرم لە مامۆستایەک کە مەسەلەن ئارەزووم لێی نییە، ناچار ئەکرێم بابەتێک بخوێنم کە حەزم بۆی نییە، ناچار ئەکرێم هەڵسوکەوتێک بنوێنم کە بە دڵی من نییە، چونکە بە ڕاستیش ناوەندەکانی خوێندنی ئێمە لە قاڵبدانی کۆمەڵێک خوێندکارە. ئەمە قسە زۆر زۆر هەڵەگرێ، کەسانی پەروەردەیی قسەیان زۆر لەسەر کردووە، من حەزەکەم تۆزێک وردی کەمە ئەمەیان کە ئەرکی وەزارەتی پەروەردە و سیستەمی پەروەردە و ئەو کەسانەشی لە پەروەردە ئیشەکەن، کەمتەرخەمیەکانی بەشێکی ئەوەی ئێمەیە وامان لێکردووە کە مناڵ ئارەزووی نەبێ بۆ خوێندن یا مامۆستای بەڕێز حەزی بۆ پیشەکەی نەمێنێ. ئێستا ئێوە جەنابتان لەم بەرنامەن ئەگەر پاڵنەرێک نەبێ بۆ ئەم بەرنامەیە پاڵنەرەکە ناوەکی بێ، پاڵنەرەکە دەروونی بێ، ڕەنگە ئەوەی ئەدایەکەی وەکو وەزیفەیەک ئەدای بکەی هی تام و چێژێکی نەبێ کە ئەمە وابوو ئەو کاتە نەتیجەکەشی ئەنجامەکەشی بەو شێوەیە نابێ لە ناوەندەکانی پەروەردەی ئێمە مناڵ ناچار ئەکرێ کۆپی بێ یعنی 20 کەسمان لە پۆلێکا داناوە ئەبێ بە گوێرەی بیرکردنەوەی مامۆستاکە ئێمە ئەم مناڵانە ناچارکەین بیرکەینەوە بە حەزی مامۆستاکە داڕشتنێک بەم 20 تەلەبەیە ئەنووسێ هەر کەسێک داڕشتنێک بنووسێ ئەڵبەتە داڕشتن ئەگەر لە ئامانجەکانی تێبگەین ئێمە ئەوەیە بۆ ئەوەی ئەم مناڵە فێر بێ شت بنووسێ بەڵام ئێمە لەو ئامانجە لادەین دواجار خۆمان داڕشتنێک کۆپی ئەکەین و ئەبێ ئەم 20 مناڵە ئەو داڕشتنەی من لەبەرکەن بەو جۆرەی کە من وتومە. ئەوان بجوڵێنەوە و هەڵسوکەوت کەن. ئەمە وا لەو مناڵە ئەکا کە توانا و بەهرەکانی ئەکوژرێ کە ئەسڵی پەروەردە لە وڵاتانی پێشکەوتووە هەر کاتێک پرسیاریش ئەکەن ئەگەر وڵاتێک پێشکەوتوو بێ یان نە پرسیار لە پەروەردەی ئەکەن ئەم مناڵە وا لێکەین لە سەرەتای خوێندنەوە پاڵنەرێکی هەیە ئارەزوویەکی هەیە بۆی بخوێنێ سەیرەکەی وردە وردە لە پۆلی پێنجەوە ئیتر ئەم مناڵە ئارەزووی لە خوێندن نامێنێت چونکە تواناکانی ئەکوژین ئێمە لە قاڵبی ئەدەین ئەیکوژین یەعنی ئەگەر مناڵێک ئارەزوو بخوازێ یەعنی بە زۆر هەڵیسێنی بۆ مەکتەب بە زۆر پێی بخوێنی بە لێدان و توندوتیژی شتێکی پێ لەبەرکەی ئەنجامەکەی کە گەیشتە ئاستێک خۆی بیرکاتەوە بڕیار دەربێ ئەوە وازێنێ لە مەکتەب یانی باچە لە ئێستاشا هەستی پێ نەکەین لە داهاتووە کارەساتەکە بە تەئکید ئێمە ببینین. ئێستا لە بنەڕەتیان ناچارەکرێ مناڵ ئەترسێ بۆیە چێ بۆ خوێندن کاتێک گەورە بێ ڕێژەی وازهێنان ئێمە ئەگەر سەیری بکەین بەو نسبەیەی کە لە قۆناغی بنەڕەتیە تا ئەگاتە زانکۆ و قۆناغی ئامادەیی لە قۆناغی ناوەندی و ئامادەییە ڕێژەی وازهێنان و دابڕان زۆرترە چونکە ئەم مناڵە خۆی ئیتر بەرپرسیارێتیەکی هەڵگرتووە ئەڵێ من خۆم گەورەمە زانم تا دوێنێ ئاوام کردووە ڕەنگە هەزار فرت و فێڵ بدۆزێتەوە بۆی واز لە خوێندن بێنێ و داببڕێ لە خوێندن کە بەداخەوە ئەمە ئێمە تێبینیەکەین لە ناوەندەکانی خوێندنە و هەنگاوێکی عەمەلی نابینین بۆ ئەوەی ئەم ئاستە زانستیەی کە جەنابتان ئەفەرموون ئێمەش پێمان وایە کە دابەزیوە بۆ ئەوەی چارەسەرێکی بۆ بدۆزینەوە بەداخەوە ئەو هەنگاوانەی یەعنی ئێمە دوێنێ تا ئێستا بە شیعار بە سەر تەلەڤزیۆن و ئەمانە هەنگاوی زۆر پێش پێش پێشکەوتوومان ناوە بەرەو پێشەوە چوین بەڵام لە واقعا چین ناوەندەکانی خوێندنی ئێمە بینین ئەو مناڵی و مامۆسا ناوەندی خوێندن مەکتەبەکەی من کە ماڵی دووەمم نییە مەعقولە من لە قوتابخانەیەکە چەند ساڵە یاریگایەکمان نییە یاری بکەین مەعقولە یعنی حاشا لە ئێوە گوێگر WC یەک نەبێ کە من بە ئارەزوو بچم ناچم بۆ ئەوێ ئەوە بکەم یعنی شوێنی ئاو خواردنەوەمان نەبێ کەم تەرخەمی زۆرێک هەیە کە ئەوەی جەنابت فەرمووت بەشێکی زۆری ئەگەر من شوێنێک هیچ کەسێکی عاقڵ ڕاناکا لە شوێنێکی خۆش کە وەسائیلی تەرفیه لە مەکتەبەکانی ئێمە خۆشگوزەرانی لە کوێیە کامە وەرزش و هونەر و ئەوانە ئەکرێ کە پاڵنەر بێ و حەزێک بۆ مناڵ خولیایەک بۆ مناڵ دروست بکە ئێمە لە وڵاتانی کە بەعزێک لە وڵاتانی دراوسێ ڕۆشتین بەشێک لەو مەکتەبانە سەعات حەوت بۆ نۆ دایان ناوە بۆ قوتابی کە وەرزش بکا هونەر بکا نان بخوا لە مەکتەب نانەخوایان ئەڵبەتە سەعاتی ئەخیری لە مەکتەبەکانی ئێمە دەرسی یەکەم و دووەم و سێم یعنی تەسەور بکە لە دەرسی سێم ئێمە مناڵمان هێشتا خەو بەری نەداوە یعنی بەرپرسیارەتی خێزانەکان و ناوەندەکانی خوێندنیش ئەونە مشەوق بوو نین سەرنج ڕاکێش بن ئەم مناڵە سەرنجی بۆ خۆی ڕابکێشێ وای لێ بکە کە خەواڵوو نەبێ لە پۆلێکی سارد و سڕا من هەر ئەو پرسیارەی ئەو مناڵە زۆر زۆر بەلامەوە سەیر بوو ئەوی مامۆستا ئەڵێن ماڵی دووەم من لە زستانە سەرمامە ڕەحلەکەم وەکو ماڵەوە نییە من لە هاوینە گەرمامە ڕووناکیەکەی وەکو ماڵەوە نییە چۆن ئەتوانین بڵێین ماڵی دووەم بۆیە من ئارەزووم نییە لێرە دانیشم گوێ لە مامۆستا بگرم بە هەمان شێوە مامۆسای بەڕێزیش یعنی مامۆساکەش ئەو هۆکارانەی کە هەیە بۆ ئەوەی بتوانێت دەرسەکەی بلێتەوە بەشێک لە هۆکارەکان فەراهەم نین بۆ ئەم مامۆستایە لە ماڵەوە کێشەی تری هەیە وەلحاڵ ئەو هۆکارانەی کە هەن فرە ڕەهەندن، کۆمەڵێک ئەگەر هۆکارەکان نەزانین لە چارەسەرکردنی کێشەکانە ڕەنگە هەنگاوەکانی چارەسەرکردنی ئەگەر ئێمە خۆمان بشارینەوە هەمیشە وتومە گەر وەکو نەخۆشێک سەیری گرفتەکە نەکەین ڕەنگە دکتۆرەکە ئەو عیلاجەشی بۆمانە نووسی ئەگەر ئێمە فێڵ بکەین لە دکتۆرەکە چارەسەرەکەی وەکو خۆی وەرنەگرین بۆیە ناکرێ فێڵ لە ناوەندێکی زانستی بکەین کە هەر وڵاتێک نیشانەی پێشکەوتنی پەروەردەکەیەتی، ئێمە بەداخەوە پەروەردەکەمان بەو حاڵەیە. زۆر باشە دەرفەتمان ئەوەنە نەماوە زۆر باسمان لە کێشە و گرفتەکان کرد، ڕێگە چارەکان چین؟ دەبێت لە کوێوە دەست پێ بکەین تاوەکو ئەمە باش ببێت؟ دەزانین لە زۆرێ لە وڵاتاندا یەکی لەو شتانە بوونی شێواز لە شێوازەکان خول و ڕاهێنانە لەگەڵ وانەوتنەوەی کە ئاستی قوتابی باش بکات هاوشان وی کە لە خوێندندا ئەنجام دەدرێت یاخود ڕۆڵی خێزان لەم نێوەندەدا تاوەکو چارەسەری ئەم کێشەیە بکرێت و قوتابی بتوانێت لەگەڵ ئەو ژینگە خراپەی کە لە قوتابخانە باسی کرد بتوانێت ئاستی باش بێت و توانای زانستیەکەی باش بێت و واز لە خوێندن نەهێنێت. بە دڵنیاییەوە یەکەم هەنگاومانەوەیە کە کێشەکە وەکو خۆی دەستنیشان کەین و کێشە لە نیشانە جیا بکەینەوە چونکە نەخۆشی نەخۆشینمان هەیە و نیشانەی نەخۆشیمان هەیە یعنی کێشەکە بە دڵنیاییەوە ئاستی زانستیە ئاستی پەروەردەیە چییە کێشەکە دەستنیشان بکەین و هەنگاوی دووەم کۆمەڵێک ئەو هۆکارانەی بوونەتە سەرهەڵدان یعنی ئەگەر من تەشبیهی کەم بۆ ئەوەی جوانتر تێبگەین ئینسانێک کە نەخۆشەکەوێ سەرئێشەیەکی توش ئەبێ سەرئێشەکە خۆی نەخۆشی نییە نیشانەیە بۆ بوونی نەخۆشیەک لە لاشەکە ئەکرێ بە سۆنەرێک بە بینینی پسپۆڕێکی دکتۆر بتوانێت دەستنیشانی بکە بڵێ تۆ سەرچاوی نەخۆشینەکە سەرچاوی سەر ئێشەکەت شوێنی ترە بۆیە. هۆکارەکانی سەرهەڵدانی ئەم کێشەیە کە وەک وتمان بەرپرسیارەتی خێزانە بێ خێزان لە ئاستی بەرپرسیارێتی خۆیان لە مناڵ پەروەردەکردنا خەمی بێ و بەشەکەی تری دەوڵەتە و لایەنە پەیوەندیدارەکانە ئەکرێ ئەم دەوڵەت و لایەنە پەیوەندیدارەکانە چاو بخشێنێتەوە بەو هۆکارانە کێ بوون ژمارەی زۆری قوتابی لە ناوەندەکانی خوێندنە نەبوونی مامۆستای پسپۆر نەبوونی حەز و ئارەزوو بۆ خوێندن گۆڕینی مەنهەجە چکە بەڕاستی ئەوەی ئێمە ئەخوێندرێ لە وڵاتی ئێمە ئەوەی من تێبینیم کرد بێ زۆربەی شتەکان کە ئەیگرین سەتحی و شکلی شتەکان ئەگرین ئەوەی جەنابت فەرموودی ئێستا لە ناوەندەکانی خوێندنە ئەو پرۆگرامەی کە هەیە پەرەپێدانی تواناکان ئەوەنەی شتی شکلیە سازدانی سیمینارێکە بۆ ئەوە نییە گۆڕینی باوەڕ و قەناعاتی کەسەکان بێ بۆ ئیشەکە ینی ئەوە ئێڵێن چالاکیەکمان کرد لەسەر چەندێتی ئەونە لەسەر چۆنێتی ئیش ناکەین بۆیە ئەبێ ئێمە لەسەر چۆنێتی ئیش بکەین ئێران قسەیەکی جوانیان مناڵێک کەمتر و زیندەگیەکی خوبتر ژیانێکی خوبتر ئەبێ خێزانەکان بیانەوێت لە کواڵیتی ژیانە و کواڵەتی پەروەەردە ئیش بکەن ناوەندەکانی خوێندنیشمان ئەبێ ئیش لەسەر ئەوە بکەن کە هەر بەڕاستی قوتابخانە و ناوەندی خوێندن وەزارەتی پەروەردە بیکاتە ماڵی دووەمی خوێندکار و قوتابی. زۆر باشە زۆر سپاس دەکەین کە بۆ مامۆستا ڕەفیق حەمە ساڵح ڕاهێنەری پەروەردەیی ئێمە کاتمان نەما هەرچەندە بابەتەکە زیاتری هەڵەگرت ئەزیزان بەم شێوازە بڕگە بابەتەکانی ئەمڕۆی پەیامی ڕۆژتان پێشکەش کرا هیوادارین کە میوانێکی ڕۆحسوک بووبین و سوودتان لە سەرجەم بڕگە بابەتەکان وەرگرتبێ بەخوای گەورەتان ئەسپێرین. دەست خۆش بێ لەشتان ساغ بێ.